بسم الله والصلاة والسلام على رسول اللە. گەیشتینە ئەوەی کە قەولی مؤلفی فەرمووی ثم اعلم، لە پاشان ئەوەی بزانە کە تەسەوف دوو خەسڵەتی هەیە، الاستقامە والسكون عن الخلق. یەکەم، تەسەوف دوو خەسڵەت و سیفەتی هەیە، کابرا کە بێوێ ببیتە سۆفی دوو سیفەت هەیە پێویستە تێیدا هەبیتن، یەکەم ئەوەیە ئیستیقامەی هەبێ ئەو کابرایە، دووەمیش ئەوەیە لەگەر خەڵکی نەرم و نیان بیتن و کەسێکی دڵپاک بی و دڵساف بی بەرامبەر خەڵکی. فمن استقام وأحسن خلقه بالناس وعاملهم بالحلم فهو الصوفی. هەر کەسێک کەسێکی ئیستیقامەی هەبوو و ئەخلاقی جوان بوو لەگەر خەڵکی و تەعامولێکی نەرم و نیانی لەگەر خەڵکی کرد، ئەوە کابرا کەسێکی سۆفیە. یعنی ئەخلاق جوانی، ئەخلاق جوانی سۆفیەتی لەوەیە کە ئەو پیاوە بە خوڕەوشتێکی جوان معاملە لەگەڵ خەڵکی بکە. ئەوجا ئیستیقامە چییە؟ لەوەیە بپرسی برێ ئیستیقامە چییە، مەبەستە چییە لە ئیستیقامەی؟ بخۆی دەفەرمێ الاستقامة هي أن يفدي حظ نفسه لنفسه، ئەوەیە بەشێک لە نەفسی خۆت فیدای بەشێک لە نەفسی خۆت بکەی، یان فیدای نەفسی خۆتی بکەی. کو یعنی؟ یعنی ئێستا ئەمن بەشی دنیام هەیە، بەشی قیامەتیم هەیە، بەشی دنیایی فیدا دەکەم لە بۆ بەشی قیامەتی نەجاتی بدەم. ئەوەیە ئیستیقامە. ئیستیقامە ئەو بەشە دنیاییەی کە هەیتم، ئەو ژیانە دنیاییەی کە هەیتم فیدای بەشە قیامەتیەکەی دەکەم هەتاوەکو نەجاتم بیتن. ئەوە ئیستیقامەی پێ دەگوترێ. دووەمیان حسن الخلق بالناس، ئەوەیە کە جوان لەگەر خەڵکی تەعامول بکەی و هەڵسوکەوت بکەی. ئەوەیە کە بەو شێوەیە تەعامول لەگەر خەڵکی بکەی علی مراد نفسک، بەو شێوەیە کە حەز بکەی خەڵک بەو شێوەیە تەعامولت لەگەر بکاتن. باشە، دەڵێ وهو ألا تحمل الناس على مراد نفسك بل تحمل نفسك على مرادهم ما لم يخالف الشرع. ئەوەیە کە بەو مەبەستە و بەو حیسابە بی برێ وەڵا کاکە ئەوەی ئەمن دەمەوێت دەبی خەڵک ئەوها بیتن. حسن الخلق ئەوەی کە ئەمن دەمەوێت خەڵک ئەوها بیتن، نە بەڵکو ئەوەی کە خەڵکەکە کەسەکە دەیەوێتن بەو مەرجەی مخالەفەی شەرع نەبیتن. مەسەلە ئەو کابرا حەزی لێیە بە شێوازێکی نەرمونیان هەڵسوکەوتی لەگەر بکەی، ئەو کابرا پێی خۆشە هاوکاری بکەی، ئەو کابرا پێی خۆشە مەسەلەن دوو قسەی باشی لۆ بکەی، ئەو کابرا پێی خۆشە لەو شتەی دەستی بگری، ئەو کابرا یعنی بەو شێوازە نەک ئەمن پێم خۆشە ئەوە ئەوها بی، ئەمن پێم خۆشە ئەوە ئەوها بیتن، بەو شێوازەی نا، بەو شێوازەی کە ئەوە بەڵام نابی شتەکەی وەی مخالفەی شەرع بی، ئەگە مخالفەی شەرع بی ئەو کاتی ئەتوو ئەوەی ناکەی، ئیتاعەی ناکەی، وەنیە؟ لا طاعة لمخلوق في معصية خالق. ناکرێ ئەتوو بەجێ کەسەکی بکەی، ئیتاعەی کەسەکی بکەی کە ئەو کەسە قسەکانی پێچەوانەی خالق بی. وەکو یەک لەو برانە باسی کرد، گوتی یەکێک لەو کەسانە کە نوێژی ناکاتن، گوت پرسیارمان لێ کردێ لۆ نوێژی ناکەی؟ گوتیتی داکم گوتیتی شیری منت لێ حەرام بی ئەگەر ئەتوو نوێژی بکەی و بە ڕۆژی بی. شیری منت لێ حەرام بی ئەگەر ئەتوو نوێژی بکەی و ڕۆژی بگری. خۆ ئەوە داچی کاکە لەولا داچی دەرێ نابی بە ڕۆژی بوە نیە یان نوێژی بکەی، لەولاش خوای گەورە دەفەرمێ ئەقیم الصلاة. ئێدەی بەجێ چێ بکاتن؟ ناکرێ بەجێ مەخلوقی بکاتن سەرپێچی خاڵقی بکات. شتی واکو دەبی دەبی سەرپێچی مەخلوق بکاتن لە بۆ قسەکەی خاڵق، یعنی دەبی بە وتەی خوای پەروەردگار بکاتن با داچیشی بی. بەڵام خوای پەروەردگار دەفەرمێ وصاحبهما في الدنيا معروفا وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما. بس وصاحبكما في الدنيا معروفة، وصاحبهما في الدنيا معروفة. یعنی ئەگەر پێیان گوتی هەوڵیان لەگەردای لە بۆ شرک لە بۆ کفر بەجیا مەکە، فلا تطعهما بەجیا مەکە. بەس ئەگەریان باش بە. وازع برام؟ یعنی هەر کەسەک بیتن خۆ لە داک و باب لە پێشتر نییە. هەر کەسەک بی سەرپێچی خوای گەورەی کرد، قسەکەی سەرپێچی خوای گەورە بوو بەجێ ناکەی. ئەمما ڕێزگرتن ڕێز وەکو ڕێزەک مەسەلەن ئەوە ڕێزگرتن شتێکی ترە. لە پاشان ئەتوو پرسیارت لە من کرد عن العبودیە لەبارەی بەندایەتی بەندایەتیش وهي ثلاثة أشياء سێشتە ئەو بەندایەتیە یەکەم محافظة أمر الشرع پارێزگاریکردن لە فەرمانی شەرع کە شەرع چت پێ دەڵێتن ئەو فەرمانانەی کە پێت دەکات ئەتوو ئەو شتانە جێبەجێ بکەیت دووەمیان الرضا بقدر الرضا بالقضاء والقدر وقسمة الله تعالى ڕازی بی بە قەزا و قەدەر و ئەو بەشەی خوای گەورە لۆی دانای ئەوە دوو سێیەم ئەوە بەندایەتیە باسی بەندایەتی دەکا سێیەم تەرک و رضا نفسك في طلب رضا الله تعالى وازهێنان لەوەی کە نەفسی خۆت دەوێ وەنیە ئەوەی کە نەفست دەیەوێتن وازی لێبینی لە بۆ ڕەزامەندی خوای پەروەردگار ئەوەی کە خوای پەروەردگار دەیەوێت یعنی ئەتو بەو سێی دەگەی بەندایەتیەکی تەواو بەندایەتیەکی ڕێک و پێک ئەوەی شەرع فەرمانی پێکردێ بیکە ڕازی بە بە قەدەری خوای گەورە ئەو بەشەی کە لە بۆی دانای و ئەو حەز و ئارەزوو ئەو نەفسەی خۆت کە هاتە وازی لێ بینە لە بۆ ئەوەی کە خوای پەروەردگار فەرمانت پێ دەکا لەسەر ڕەزامەندی خوای پەروەردگار بڕۆ ڕێ و ئەوەی کە پێی ڕازیە بەو شتانە کە پێی ڕازیە. وسألتني عن التوكل پرسیاری تەوەکولیشت لێ کردبووم با بزانین تەوەکول چیە. دەفەرمێ وهو أن تستحكم اعتقادك بالله تعالى فيما وعد ئەوەیە کە ئەتوو ئیعتیقادی خۆت، بیروباوڕی خۆت بە خوای پەروەردیگار بەوە بی کە یەعنی ئەوەی کە خوای گەورە بەڵێنی پێداوە ئیعتیقاد و بیروباوڕ لەسەرەوەی بیتن کە خوای گەورە ئەوەی دێنتە جێ. بیروباوڕی خۆت بخەیە ژێر حوکمی خوای پەروەردیگار، وەعدەکانی خوای پەروەردیگار، ئەو بەڵێنانەی کە خوای پەروەردیگار پێی داوی. یەعنی ان تعتقد ان ما قدر لک سیصل الیک لا محالە یەعنی ئەوەی ئەتو ئیعتیقادت وەها بی بیروباوڕت وەها بی ئەوەی خوای گەورە بە قەدەر لە بۆ توی دانایە یعنی فلانە شتت لۆت دەبی ئەوە قەدەری خوای پەروەردگار ئەوە لۆ تو دەبی پێت دەگا هیچ گومانی تێدا نییە ئیللا دەبی ئەو شتە پێت بگاتن یعنی خوای گەورە لە بۆی نووسی ئەو شتە لە بۆ تۆ ئیللا دەبی ئەو شتە پێت بگاتن هەر مەحاڵ نییە یعنی ئیللا دەبی ئەو شتە بە تو بگاتن ئەگەر هەر هەموو خەڵکی دنیا بیەوێ ئەو شتە لە تو لا بباتن ئەو هیچ گومان تێدا نییە وما لم يكتب و ئەوەی کە خوای گەورە نەینووسە لەکە لە بۆ تو ئەوەی کە خوای گەورە لە بۆ توی نەنووسیە لن یصل الیک هەرگیز و هەرگیز ئەو شتە بە تو ناگاتن تەواو ئەگەر هەر هەموو خەڵکی هاوکاریت بکەن لە بۆ بەجێهێنانی ئەو شتە ئەو شتە بە تو ناگاتن یعنی تەوەکل ئەوەیە ئەتوو قەناعەتت وابی 100% قەناعەتی کولیت وابی هەر شتە خوای گەورە لۆ توی دانابی ئیلا بە تو دەگات تەواو یعنی ئەگەر هەر هەموو خەڵکی بێن بیانەوێ ئەو شتێ لە تو لا بەن ئەوە هەر بە تو دەگا کابرا گەنجەکە دەیەوێت زەواج بکاتن داڵغەی لەو کچەی دایە ئەو کچە ئەگەر خی گەورە لە قەدەری لۆی نووسیبی 100% لە بۆیە ئەگەر هەر هەموو خەڵکی ئەگەر پازدەی وەچی ئەحمەدیش ڕێز بگریتن و بێتە پێشی و پ مۆنیکای پێشکەش بکە ئەخیری هەر دەبی لۆ تو بیتن هەر دەبی لۆ تو بی لەبەرەوەی ئەوە لە قەدەر لۆ تو نووسرایە ئەوە جوهد کردن ئەوە شتەشکەیە ها برام یعنی ئینسان جوهد و محاولە ئەوە بابەتەشکەیە یعنی ئینسان محاولە دەکات بەڵام ئەوەی قەدەری خوای گەورە بڕیار درابی هەر ئەوەیە ناگۆڕێ عەز دەکەی بڕۆ لە پێش دەرکەیان پێ لە عردی بدا خۆ لە قیڕێ وەربدا هەندێک ئەوەی بکە یعنی تۆز و خۆری بەسە خۆداکە ئەگەر لە بۆ تو نەنووسرابێ هەر لە بۆ تو نییە. چ بکەی لە بۆ تو نییە یعنی تەواو بەربەستێک دێتە پێش و لۆت نابی کەواتە ئەتوو دەبی دەبی ئەتوو تەوەکولت لەسە خوای بی بەو ئەندازەی هەر شتە کە خوای گەورە ویستی یان نووسرابوو هەر ئەوە لە بۆ تووە ئەوەشی لە بۆت نەبوو هەرگیزا و هەرگیزە بۆت نابی ئەجە پرسیارت لە من کرد سەبارەت بە ئیخلاسیش. با جوابی ئیخلاصیشت بدەمەوە. وهو أن تكون أعمالك كلها لله تعالى. کردەوەکانت هەر هەموو لە بۆ خوای پەروەردگار بی. باشە لا يرتاح قلبك بمحامد الناس. دڵت مرتاح نەبی بە حەمدکردنی خەڵکی. باشە و دڵتەنگیش نەبی بە زەمکردنی خەڵکی. یعنی ئەتو ئەگەر ئیشەکرد لە بۆ خوای کرد باشە مەسەلەن 5000 دا فەقیرەکی پێت خۆش نەبی ئیلا خەڵک مەتحت بکە ئەوە کورە ئەوە پارەی دەدا و ئەو کورە شتێکی ئەتو کەسێکی گەلەک باشی و ئەوە یانیش خەڵک برێ زەمت بکاتن کورە ئەوە کابرا کە هەر لە بۆ ڕیایەتی کورە هەر مەبەستی ئەوە ئەوە هەر کابراکی ئەوها بەخۆی دەیەوێتن خەڵک وەسفی بکە دەیەوێت خەڵک ئەوەی بکە زۆر جار وەیە کابرا چاکەچی دەکا خەڵکەکە بە نەوعەک تێی دەگاتن بە نەوعەک لۆی تەفسیر دەکا بە خراپە بەسەریدا دەشچێتەوە بەس مادەم ئەتوو لە بۆ خوات کردیا معامەلەی تو لەگەر خوای پەروەردگارە تەواو ترست نەبی لەو بابەتەی بیدێ ئیخلاص چییە؟ ئەو کردەوەی دەیکەی لە پێناوی خوای پەروەردگار بی لە پێناوی خوای گەورە بی نە قسەی خەڵکی تەسیرت لێ بکە نە بە باشە نە بە خراپە بە هیچیان تەسیرت لێ نەکە چونکە لەوەیە مەسەن کابرا برێ وەڵاهی ئەوە کاکە قسەی گەلە خۆشە ئەو قسانەی کە دێتەوە وای لەو کابرای دەکاتن یعنی ئەو جارە لە بۆ خەڵکی قسەی بکاتن لە بۆ حەمدی خەڵکی و سوپاس خەڵکی قسەی بکاتن وەنیە لە ڕۆژ قیامەتێش ئەو سێ کەسێک کە دەخرێنە ناو دۆزەخ ها یەکەچیان کە دەوڵەمەندۆ پارەکەی بەخشیە یەکەچیان جیهادی دەکا یەکەچیان علمی هەیە وەنیا قورآانی خوێندیە و ئەوەی تەمەشا ئەوانە کوونە برامەوە کە پرسیار لە قورآن خینەکەی دەکرێتن دەرێ چ؟ دەرێ خوایە من لە بۆ تو فێر بووم و لە بۆ تو خەڵکم فێر کرد ئەو بەڵام خوای پەروەردگار دەفەرمێت درۆت کرد وەنیە کەذەب ڕاست نییە ئەتو لە بۆ خەڵکی بوو گوت هەتا خەڵک پێت برێن دەنگت خۆشە و کوڕ کابرایەکی زۆر زانایە و شارەزایە و ئەوەشت پێ گوترا و تەواو ئەجلۆی ئاگاداری ئەو بابەتەی بین ئیخلاص تێکەری ئەو بابەتە تێکەر بە ڕیا نەبیتن ئەو بابەتەمان. خوای گەورە ئیخلاص بە هەموو لایەکمان ببەخشی. واعلم و بزانە ان الریاء یتولد من تعظیم الخلق. ڕیا لە چ پیا دەبی برام؟ ڕیا لەوەی پیا دەبی کە ئەتو خەڵکی بە گەورە بزانی. قسەی خەڵکی بە گەورە بزانی. ئەدی عیلاجی چییە ئەمن کە ئەو ڕیایەم توش بووم؟ ان تراهم مسخری القدرة. باشە مسخری القدرة وەنیە دەفەرمێ ئەوەیە کە خەڵکی وا ببینی کە خەڵک ئەو توانایەیان نییە توانای چیان نییە لەژێر توانا و قەدەری خوای پەروەردگارن یعنی ئەتوو ئەو خەڵکە هەرچی وەسفت بکاتن هەرچی بەسەردا هەڵبرێتن لەژێر ئەوەیە کە خوای پەروەردگار لە بۆی داناوی یعنی ناتوانن قەدەری خوای بگۆڕن ناتوان ئەو شتەی خەڵک دەیەوێت لۆت بینتە جێ ئیلا مەگەر قەدەری خوای گەورە لەگەڵ بی وەنیە کەواتە هەر چەندی توانایان هەبی تەئسیراتیان نیە تحسبهم كالجامدة وەکو چییە وەکو جەمادات تەمەشایان بکە جەمادات شتی بەستوو بەستوو ئەو خەڵکە هیچیان پێ ناکرێتن شتی بێجیان شتی ئەوە بیتن هیچی پێ ناکرێ ئەو خەڵکە باشە في عدم القدرة إيصال الراحة والمشقة لەوەی کە بتوانن ئەوانە هەم خۆشی هەم ناخۆشی بە تو بگەینن شتێک بێجیان بی دەتوانێت خۆشی ناخۆشی سوودەکت پێ بگەینیتن شتەکە توانای نەبیتن و بێتوانا بیت کەواتە لۆ ئەوەی ئەتو لەو شتەی عیلاجی ڕیای بکەی خەڵک وەچی ئەوەی تەمەشا بکە کە ئەوانە وەکو شتی بێگیانن كالجمادات ئەوها تەمەشایان بکە لتخلص من مراءاتهم بۆ ئەوەی کە ئەتوو نەجاتت بی لەو ڕیایەی کە لەوانەوە پیا دەبیتن لەو شتەی کە لەوانەوە پیا دەبی کە ئەتوو پێ نغڕۆ دەبی و پێ سەرگەردان دەبی. هەر کاتەک هەر کاتەک وا وا هەستت کرد خەڵکی متى تحسبهم ذوي قدرة وإرادة هەر کاتێک وا هەستت کرد خەڵک توانای هەیە و دەتوانی ئەو شتانت لە بۆ بگۆڕی و دەتوانی خۆشی لۆ بینی دەتانی ناخۆشی دەتوانی بجێنی دەتوانی بدمرێنی دەتوانی ڕزقت بدا دەتوانی ڕزقت لێ قەتع بکاتن ئەو کاتی دڵنیا بە کە ئەتوو لە ڕیای دوور نەکەتیەوە و ناتوانی لە ڕیاش دوور بکەویەوە ئەگەر ئەو شتە تێدا هەبیتن کە ئەو مواسەفاتانە بدەیە خەڵکی. باقی مەسائلەکانی تکە پرسیارەکان تکە کە کردبووت هەندێکیان بعضها مستور هەندێکیان نووسراینەوە لە مصنفاتەکانم لە کتابەکانم نووسراینەوە بڕۆن لەوێن دەر تەمەشای بکە لۆ ئەوەی ئەو پرسیارانە کە هەیتە لەوێ بیبینیەوە فطلوبوا ثمة یعنی ثمة لەوێندەر بڕۆ لەوێندەر بیگەڕێ دەبینیەوە پرسیارەکان وکتاب وکتابة بعضها حرام نووسینی هەندێک شتیش حرامە ئەوجا دیارە شێخ ئەو ئەو مەسئلەیە دیارە بزانە چی داوا لێ کردیا چی داوا لە ئیمامی غەزالی کردیا ئایا پرسیاری چی لێ کردە وەلو ئیمامی غەزالی پێشتر مەسەلەن لە بابەتی فەیلەسوف و تێکەربوون لەگەڵ ئەوە فەلەکناسی و ئەو بابەتانەی هەبووە ئەو جبزان ئەو کابرا ئەو تەڵەبەیە چی داوا لە ئیمامی غەزالی کردیە کە مەبەستەشی هەبووە پرسیار هەندێک پرسیاری کردیە ئیمام غەزالی فەرموویتی ئەو پرسیارانەی ئەتو کردیتە ئەوە حەرامە هەندێکیان هەندێک لەو پرسیارانەی کردیتت حەرامە جواب نادرێتەوە اینجا واعمل أنت بما تعلم ئیش بکە بەوەی کە دەزانی ئیش بەو علمەی بکە کە دەزانی لە بۆ ئەوەی لۆت بەدیار بکەی و لۆت کەشف ببیتن ئەو شتانەی کە نازانی چونکە پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام دەفەرمی ئەوجا ئەو قەولە قەولی ئەوزاعیە هەندێک لە زانایان دەفەرموون هەندێکیش دەفەرموون نا قەولەکەی فوزەیلی کوڕی عیاضە یعنی حەدیث نییە والله أعلم دەفەرمێت من عمل بما علم ورثه الله علم ما لم يعلم هەر کەسێک کار بکا بەو شتەی کە دەیزانی ئەو علمەی کە دەیزانی ئیشت پێ کرد خوای پەروەردیگار وە دەکاتن کە ئەتوو ئەوەی نەزانی لە بۆت ئاسان بکاتن ئەو شتێک کە نەزانی لە بۆت ئاسان بیتن لە پاش ئەو ڕۆوە پرسیاری ئەو شتانەم لێ مەکە کە لەکنەت و ئیشکالی دروست بووە باشە پرسیاری ئللا بلیسان الجنان ئللا بە دڵەوە نەبیتن یعنی ویستت پرسیارەکی بکەی نا پرسیارەکەی مەکە بە دڵەوە لە دووی بگەڕێ باشە چونکە خوای پەروەردگار دەفەرمێ ولو انهم صبروا حتى تخرج اليهم لكان خيرا لهم مەبەست لە ئارام گرتنەکەیە وەنیە ئەو باس لە ئەوەیە پێغمبەری عليه الصلاة والسلام لەگە ئەعرابیەکان کە دەیانویست پرسیار لە پێغمبەری بکەن عليه الصلاة والسلام بانگی پێغمبەریان دەکرد من وراء الحجاب هەر لە پشت دەرکەوە هاواریان دەکرد محەممەد یا محەممەد عليه الصلاة والسلام ئەجە خوای پەروەردگار دەفەرمی ئەگەر سەبریان بگربا هەتا ئەتوو دەهاتێ دەرێ ئەوجە پرسیارەکەیان بکردبا ئەوە باشتر بوو لە بۆیان. دیارە ئەو مەسئلەیەش مەبەستی ئەوەیە کە ئارامگرتن تێیدا مەسئلە گویستت لە بۆ ڕوون بیتەوە سەبر بگرە سەبر بگرە خێری تێدا بخوای پەروەردگار لە بۆت ئاسان دەکە ئەگەر ئیشت بە عیلمەکەت کرد. واقبل نصيحة الخضر علیە السلام. وە نەسیحەتەکەی خضریش وەربگرە علیە السلام کاتێک کە فەرمووی فلا تسألنی عن شیء حتی احدث لک منه ذکرا پرسیارم لێ مەکە لەبارەی هیچ شتێک هەتا وەکو بەخۆم لۆت باس دەکەم هەتا بەخۆم لۆت باس دەکەم کەواتە دەگەی ئەو مەسئلەی کە لە بۆت باس بکرێتن کەواتە عەجەلەی مەکە حتى تبلغ اوانه هەتا دەگەیە ئەو کاتێک کە کاتی خۆیەتی پێی دەگەی بەو بابەتەی، یکشف لک، ئەو کاتی لە بۆت ڕوون دەبیتەوە ئەو مەسئەلەیە کووە و کوو نیە و نیشانیشت دەدرێ، خوای پەروەردگار دەفەرمێ، سەئوریکم ئایاتی فلا تستعجلون، ئێمە بەڵگەکانی خۆمانیان پێ پیشان دەدەین عەجەلە مەکەن، فلا تستعجلون، کەواتە فلا تسأل قبل الوقت پێش ئەوەی کاتی خۆی بێ پرسیار مەکە لێگەڕێ سەبر سەبرا مەسئەلەکان و شتەکانت لە بۆ ڕوون دەبیتەوە هەتا دەگەیە ئەو بابەتەی کە دەدویست ئەتوو بەو خاڵە دەگەی و یەقینیشت هەبی أنك لا تصل إلا بالسير ئەتوو ناگەیە ئەو مەبەستە و ناگەیە ئەو شتەی ئیلا بەوەی نەبی کە ئەتوو لە بۆی بڕۆی مەبەستەکەت داوا بیتن یعنی ئەتوو بتەوێ بە دانیشتن و بەبێ خینەوە بەبێ کتاب بەبێ مامۆستا بەبێ هیچ شتێک بگەیە ئەو مەبەستێک کە دەتەوێ ئەو مەسئلەی کە دەتەوێت لۆ دڕوون ببیتەوە ئەخە ناگەیە. ئەمن دەمەوێ مەسەلەن مەسئەلەک لە مێشکم گیر بووە عەزم لێ ئەو مەسئەلەی بزانم. سەبر سەبرە بە خیندنەوە، بە موتاڵعە کردن، بە جێ گرتن، سەبر سەبرە بێ ئەوەی پرسیار دەگەیە ئەو مەبەستەی. بەس ئەگەر تو بەس دابنیشی نابی. وەنیە؟ لێرەش دەڵێ بزانە یەقینت هەبی بەبێ ڕۆیشتن، بەبێ چوون لە بۆی ناگەیە ئەو مەبەستە. ئەولم یسیروا فی الارض فینظروا ئەوەش باس لە ڕۆیشتن دەکاتن. ئەوجا ئەوە ڕۆیشتنی بەناو مەعلومات و کیتاب و ئەوە یان ڕۆیشتنی بەسەر زەوی کە گەشتکردن لە بۆ لای مامۆستایان و زانایان و دانیشتن لە مەجلیسەکانیان. بالله إن تيسر ترى العجائب في كل منزل. سوێند بەخوا ئەگەر ئەو ڕۆیشتنەت لە بۆ ئاسان ببی ئەگەر ئەوەت لە بۆ ئاسان ببین شتی زۆر عەجیب دەبینی لە هەموو مەنزڵگە و لە هەموو شوێنێک شتی عەجایب و سەرسوڕهێنەر دەبینی. وابذل روحك و هەروەها ڕۆح و گیانی خۆشت پێشکەش بکە فإن رأس هذا الأمر بذل الروح چونکە گەیشتنە سەرەوەی و چڵەپۆپەی ئەو شتە ئەو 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 ئیشەی چییە ئەوەیە کە ئەتوو گیانی خۆتی پێشکەش بکەی بۆ ئەوەی کە ئینسان بگەشتە ئەوەی کە ئەوەی دەیەوێ ئەوەی مەبەستیتی کە نەجات بوونە لە ئاگری دۆزەخ و ڕزگار بوونە لە قیامەت وەکو زنونی میسری ڕەحمەتی خوای لێبی بە یەکێک لە قوتابیەکانی دەفەرمێ إن قدرت على بذل روح فتعال وإلا فلا تشتغل بترهات الصوفية. فەرمووی ئەگەر ئەتوو دەتەوێ ئەگەر ئەتوو توانات هەیە لەوەی کە ڕۆحی خۆت ببەخشی باشە فتعالە ئەوە وەرە ئەگەر ئەو ڕۆحیانەتە تێدا هەیە کە هەرچی پێویست بوو لەو ڕێ دایبنێی ڕێی گەیشتن بە خوای پەروەردگار و نەجات بوون لە قیامەت ئەو ڕۆحیانەتە تێدا هەم گیانی خۆتی پێشکەش بکەی وەرە ئەگەر نا خۆت بەو تڕهاتە سۆفیا مەشغوڵ مەکە حای و حو و نازام ئەو کۆمەڵک بابەتی ئەوە خۆت بەو شتانە مەشغوڵ مەکە ئەوە ناگەیە ئەو مەبەستەی ئەگەر بتەوێ بیگەی ئەو مەنزڵگەی. انی انصحک بثمانیە اشیاء، ئەمن ئامۆژگاریت دەکەم بە هەشت شت، لە منێوە وەری بگرە ئەو هەشت شتە، لئلا یکون علمک خصما علیک یوم القیامە، بۆ ئەوەی ئەو علم و زانست و زانیاریەی وەری دەگری لە ڕۆژی قیامەت نەبیتە خەسم، دوژمنت، بەرەو ڕووت ڕانەوەستێتن، باشە. تعمل منها اربعە وتدع منها اربعە چاریان ئیش پێ بکە چاریان واز لێ بینە هەشت ئامۆژگاریت دەکەم هەشت نەسیحەتت دەکەم لەو هەشت نەسیحەتەی چاریان ئیش پێ بکە چاریان بیکە و چاریشیان واز لێ بینە ئەمە لەواتی تەدع ئەمە ئەوانەی کە پێویستە ئەتو وازی لێ بینی نیانکەی چیە؟ یەکەمیان، الا تناظر احدا فی مسئلە ما استطعت، موناقەشە و موناظەرە لەگەر هیچ کەسێک نەکەی لەسەر هیچ بابەتەک ئەوەندەی لە تواناتدا هەیە موناقەشە مەکە لەسەر بابەتێک بابەتەکە لە بۆ ڕوون بیتەوە ئەوە ئەو هایە تەواو مەبەست لە دەوە دەوەیە ئەوە ئەمما مەسەلەن ئەتوو لەگەر مامۆستایەک لەگەر کەسێک لەگەر شخصێک دەزانی معلوماتی پێیە حیوارەکی هێمنانە دەکەی دڵێ کاکە ئەو شتە ئەو هایە ئەوش ئەو هایە یەکتر قبول دەکەن ئەوە قەیدی نا ئەوە قەید کە دروست نییە ئەمن و ئەتوو وەرە با مناقەشەی بکەین ئەو مناقەشەیە ئەوە دروست نییە لەبەرەوەی نە ئەتوو دێ سەر ڕەئی من نە ئەم دێمە سەر ڕەئی تو وە زۆر جاریش وەیە ئەتوو ئایەتێکی دێنیەوە ئایەتەکە تەواوە یەعنی بالفعل پشتگیری ئەو مەسئەلەی دەکە کە ئەتوو باست کردیە ئەمنیش هەوڵ دەدەم ئایەتێک حەدیسێش کە بینمەوە لۆ خۆم پشتگیری خۆم پێ بکەم و ماناکەشی بگۆڕم بەو مەبەستەی کە ئەمن دەمەوێ. یعنی ئاەت بە ئاەت دادەدەین، حەدیث بە حەدیث دادەدەین، ئەوجا ئەتوو دەرێ لۆ ئەوە ئەو هادە، ئەوجا یعنی خەڵکەکە دادەنیشی، خەڵکەکە جێ لێ دەبی، کورە دەرێ ئەوە ئەو کوا یعنی ئەوە لەو لای ئەو هادەرێ ئەوش لەو لای ئەو هادەرێ، یعنی ئەو کو دەبی ئەوها دین دژایەتیەکی هەبیتن. وەنیە لۆ ئەوەی ئەمن لۆ خۆم سەر بکەوم، قسەی من سەر بکەویتن، هەوڵ دەندە بە هەر نەوعەکی بی قسەکەی و ڕەفز دەکەمەوە. کابرا ئاەتیش دێنتەوە دەرم کاکە ئەو ئاەتە زەعیفە، ئاەت زەعیفیشی نییە وەنیە، یعنی محاول دەکەم شتێکی لۆ ببینمەوە. ئەوهایە یعنی لە مناقەشەکردنی ئەوها لێ دەڵێ زۆر زۆر خۆت بە دوور بگرە لەو بابەتەی ئەو مەسئلەیە، چونکە ئەوە ئافەتێکی زۆری تێدا ها برا، بەڵا و مصیبەتی زۆری تێدا، تاوانەکەی زۆر گەورەترە لە سوودەکەی ئەوەی کە تووشت دەبیتن. إذ هي منبع كل خلق ذميم، بنچینە و سەرچاوەی هەموو ئەخلاقێکی ناشیرنە. چەند جار دیتیتان لە مناقەشەی جوون بە یەکتر درایە، یەکتر بە درۆ خسترایتەوە. ئی کابرا ئەوەی لە بەرامبەرتە قورئانی دەخینتەوە، حەدیسی دەرێتن، قەولی سەحابەی دەرێ، دەرێ درۆی دەکەی. ئەوە ئەوها نییە، ئەوهایە. یان ئەوە ئەوە یعنی هەر مەسئەلەک. چەند جار ئەخلاقی ناشرین بەرامبەر یەک ئەوە بووە نییە؟ دەبینی کەسەکە ماشەڵڵا زۆر زۆر بەڕێزە، ئینسانێکی زۆر زۆر باشیشە. بە زەکاتی مناقەشەکردنی هەندێک شتی دەکاتن، ئەتوو قەت تەوەقع ناکەی ئەو کابرای ئەو ئیشانە بکە، ئەو شتانە بکاتن. لێ خۆت لەوەی بە دوور بگرە، چونکە بەڕاستی سەرچاوەی هەموو ئەخلاقێکی ناشیرنە، وەکو ڕیا، وەکو حەسوودی، وەنیە ئەتوو حەسوودیت بە وەکو کیبر، وەکو حقد، وەکو یعنی ڕق، کینە، خۆ بە گەورە زانین، دوژمنایەتی، خۆ هەڵکێشان، غەیری ئەوانە هەمووی تێدا کۆ دەبیتەوە لە مناقەشەی. قەت مناقەشەی مەکە برا، مناقەشە خۆتی لێ بە دوور بگرە، حیواڕی هێمنانە دەکەی علمیانە، بالفعل دەتەوێ بگەیە مەبەست ئەوە قەیدی ناکا، بەس ئەگەر ئەوە نەبوو خۆتی لێ بە دوور بگرە رجاء. نعم بەڵێ. لو وقع المسألة بينك وبين شخص أو قوم وكان إرادتك فيها أن تظهر الحق ولا تضيع جاز البحث. بەڵێ ئەگەر لە بەینی تو لە بەینی کەسەک یان خەڵکانەک مەسئەلە کاتە پێش شتە کاتە پێش ئەتو ویستت حەقەکە بە دیار بێخی هەتاوەکو ئەو حەقە زایع نەبیتن و نەڕواتن نەفەوتێتن ئەو کات دروستە مەسەلەن حیوارەکی بکەی لەسەر ئەو بابەتەی حیوارەک برێ کاکە ئەوە مەسئەلەکە یەک دوو سێ چار ئەوهایە ئەوها گۆترا ئەوە ئەوە شتەکانە و ئەوە حیوارەکە هێمنانە و ڕێک و پێک دەبی. بەڵام لۆ ئەوەی ئەو کەسە بزانین ئەو کابرایە کە ئەو حیوارەی دەکە حیوارەکەی لە بۆ خوایتی مەبەستەکەی مەبەستی ئیخلاصە مەبەستی بەدیار هێخستنی حەقە دەبی ئەو دوو نیشانەی تێدا هەبیتن دەبی ئەو دوو نیشانەی تێدا بی یەکەم چییە؟ ئەوەیە ألا تفرق بين أن ينكشف الحق على لسانك أو على لسان غيرك. هیچ فەرقی نەبی ئەو حەقەی کە بە دیار دەکەوی لەسەر زمانی من بی یان لەسەر زمانی ئەوەکەی بکەن ئەگە ئەو حەقی گۆ تەواو ئەگە ئەمن حەقم گۆ تەواو یعنی ئەمە مەسئلەکەی پێکەوە قسە دەکەین ئەمن قسەکان دەینمە ئەوش قسەکان دەینتەوە دەگەینە بابەتەکەی ئەخیری ئەوجە تەبعەن ئێستا ئیمە ئەوهایە کە مناقەشەی دەکەن وەچی دەگەنە ئەخیری لای ئەخیری بەڵگەکان خلاص دەبی ئەوجە جوون پێک دەدەن ئەوجا قسە پێک دەرن ئەوجا مەسەلەن باسی شەخسیەتی یەکتر دەکەن دەرێ ئەتو ئەتو فلانە کەس ئەوها بووی ئەوەش ئەوها بوو ئەتو لەگە بابت ئەتو داکت ئەتو نازام چ ئەوجا دێنەوە سەر ئەو بەزمەی وەنیە بەس ئەمن و ئەوە مناقە حیوارەکی جوان دەکەین گەشتنە ئەخیری ئەو کابرایە بالفعل بەڵگەکانی زۆر جوان و ڕێک و پێکە زۆر زۆر پێم ئەتیا وەبزانم وە دەزانم ئەوە یعنی ئەمنم قسەکەم کردیا زۆر زۆر پێم ئەتیا شتێکم زۆر پێ خۆشە کورە وەڵی عەینەن قسەی خۆمە یانی لەگەری ئیتیفاق ئەوە تەواو عەلامەتی ئەوەی ئەتوو دەتەوێ حەق بە دیار بکەویتن. دووەمیان أن يكون البحث في الخلاء أحب إليك من أن يكون في الملأ ئەوەیە کە لە ئەوەی کە بە تەنهایی مناقەشەکەی بکەن زۆر پێتان خۆشتر بێ لەوەی لەسەر کەناڵەکی علمانی و لەسەر فەزایی و لەسەر ئەو خەڵک هەموو خڕبیتەوە و فەوزا دروست بی و لەوێندەر مناقەشەکەتان بکەن نا دوو دووی پێکەوە دوو سێ نەفەریش ئەگەر مەسەلەن ئەوها لە مەجلیسەکەی دانیشتبوون ئەوە شەر. کێشەی تێدا. خۆشتر بی لەوەی لە سە فەزایەک بی و گەورە بیتن. وازا برام؟ عەکسەوە نیە ئیمە زۆربەی نارێن هەموو ئینسانی زۆر ئەوما هەیە باش و ڕێک و پێک و چاک و بە زۆربەی دەبینین شتەکان عەکسە کابرا عەزمان لێیە کەناڵەکی گەورە بێتن عەزمان لێیە مەسەلەن شتەکانی خۆمان بەسەر بکەوی ئەوەندەی کابرا حەزی لێ لەسە زمانی خۆی بخۆ عەزی لێ نییە لەسە ئەوەکەی زمانی ئەوەکەیت کە حەق بە دیار کەویتن ئەسڵان بە دیارش بکەوی هەر کپی دەکاتەوە. واسمع جێ بگرە ئەمن وە نارم دویان نەرێ لە گەرە منێتی مامۆستا ئەوە شێخ وە دەڵێتن باشە کاکە إني أذكر لك هناك فائدة ئەم لێرە فایدەکرد لە بۆ باز دەکەم اعلم بزانە. ئەی لە چۆڵی بیتن نەک لە ناو خەڵکی بیتن في الخلاء لە چۆڵایی بیتن نەک لە ناو خەڵکی و لە ناو مەلا لە ناو فەزا و ئەو بابەتانە بیتن. اعلم أن السؤال عن المشكلات عرض أن السؤال عن المشكلات عرض مرض القلب إلى الطبيب. پرسیارکردن لەبارەی کێشە و مشکیلاتەکان و ئەو شتانەی کە لە تۆوە ناڕوونە ئەوە پیشاندانی دڵی نەخۆشە بە دکتۆر یعنی ئەو ئەو دڵە نەخۆشە کە هەتا بە دکتۆری پیشان دەدەی ئەو دکتۆرە چ بکاتن جوابەکەت لە بۆ بداتەوە هەتاوەکو ئەو نەخۆشیە چارەسەر بکاتن. کەواتە تو هەر کێشەکت هەبوو هەر مشکلێک هەر شتەکت هەبوو کاتەکە دێی لە بۆ مەسەلەن کەسەکی شارەزا لەو مەسئلەی کەسەکی شارەزا لە دین ئەو مەسئلەی پێشکەش دەکەی دەرێ کاکە ئەرێ مەسەلەن ئەرێ دەستنوێژ بە چ دەشتێ ئەو وەکو ئەوی وایە کابرا دڵی نەخۆشە و پێشکەشی پێشانی دکتۆری دەدا دکتۆرەکە دێ چارەسەری دەکا ئەوەش عینەن ئەو مامۆستا یان ئەو کەسێک کە شارەزای ئەو بابەتەیە دەست نوێژ بە چ دەشتێ ئەتو ئەو نەخۆشیەک لێرە هەیە دێ چارەسەری ئەو بابەتەت لە بۆ دەکاتن واعلم بشزانە ان الجاهلین ئەوانەی کە نەزانن ئەوانە ئەو نەزانیانە نەخۆشینە لە بۆ دڵەکان والعلماء اطباء و زانایانیش دکتۆرن باشە دکتۆری چارەسەرکردنی ئەو نەزانین. والعالم ناقص لا يحسن المعالجە ئینجا عالیم ناتوانی توانای نییە چارەسەری ئەو کێشانە بکە بە جوانی و بە ڕێک و پێکی و بە باشی والعالم الكامل ئەو عالمەی کە ناقصە ئەو توانای نییە بە باشی چارەسەری بکە بۆ نمونە کابراک مەسەلەن تو لێی دەپرسی وەکو گۆتمە هەر با ئەو مەسئلەیە بی مەسئلەی دەستنوێژی دەرێ دەستنوێژ بە چ هەڵدەوەشێتەوە؟ کابرا ئەگەر مەعلوماتی زۆر نەبیتن، نەقس لە عیلمەکەیدا هەبی، لەوەیە یەک دوو خاڵت پێ برێتن. وەنیە؟ یعنی تەواو عیلاجەکەی نەدای نا. نەیگۆ یەک، دوو، سێ، چار، پێنج، شەش. ها خاڵەکانی لۆ باس نەکردی. دوو لۆ سێ لۆ باس کردی، چاری لۆ باس کردی، بەس هێشتان تەواو ئەوەی نەکردی. کەواتە ئەوە نەقس هەیە لە عیلمەکەی. بەڵام ئەو عالمەی کە عیلمەکەی مەزبووتە و کاملە و پڕە، دەفەرمێ لا يعالج كل مريض هەر هەموو نەخۆشەکی چارەسەر ناکە بل يعالج من يرجو فيه قبول المعالجة والصلاح کابرای عالمی زانای شارەزا هەموو کەس چارەسەر ناکە جوابی هەموو پرسیارەکی نادات و ئللا جوابی ئەو کەسانە دەداتەوە کە بزانی جوابدانەوە ئیسیفادەی لە بۆ هەیە پێ چارەسەر دەبی ئیلا جوابی ئەوانە دەداتەوە یان زۆر جار وەیە کابرا پرسیارەکرد لێ دەکا ئەتو پرسیارەکەی جواب دەدەیەوە ئەو لە باتی قبولی جواب جوابەکەی بکاتن نا مناقەشە لەگەر دەکا مەبەستی پرسیار ئەوە نییە کە جوابی ئەوەی بدەیەوە مەبەستی مناقەشەکردنی تووە مەبەستی هەڵسەنگاندنی تووە نا ئەوجا ئەو کابرای ئەو عالمەی کە شارەزای و زانایە ئەو کەسێک کە بزانێ ئیسیفادەی پێناگەینی علمەکە خۆی لەگەر ماندی ناکاتن خۆی پێوە ماندی ناکە کە بزانی ئەوە سوودی پێ ناگەنی. وإذا كانت العلة مزمنة ئەگەر ئەو نەخۆشیەی کە هەی بوو نەخۆشیانەی کە مزمین بوو یعنی پێوە پێوە پابند بوو پێوە نووسا بوو یعنی نەخۆشی درێژ خایەن بوو مەسەلەن کابرا ئەوە دەرێ. گورە دەرێ تو فێرە نوێژم دەکەی ئەوە من شێ ساڵە نوێژی ئەوها دەکەم. ئەوە مزمینە ئەو نەخۆشیە پێوە نووسە شێ ساڵە من ئەوها نوێژ دەکەم ئەتو تازە دەی فێرم دەکەی. دەڵێ ئەو عمیقا لا يقبل العلاج. یان جار وا هەیە نەخۆشیەکە قوڵە قبولی ئەوەی ناکە مەسەلەن زۆر بە ئیعتیقادەوە وەری گرتیە کە فلانەشت ئەوهایە بۆ نمونە دەستدان لە ئافرەتی دەست نوێژی دەشچێنی بە ئیعتیقادەوە بە قوڵایی دڵیەوە ئەوەی وەرگرتیە ئێستا ئەتو پێی بری دەستدان لە ئافرەتی نایشچێنی دەرە دینی نوێی لۆ هینایمە قبول ناکاتن یعنی قبول ناکە ئەو شتەی پێ قبول ناکرێتن باشە بە عمقەوە تێدا ئەوە بووە. فعذاقة الطبيب فيه أن يقول لە ئازایەتی و بوێری دکتۆرەکە ئەوەیە ڕوبەڕووی کابراەکەی بڵێ هذا لا يقبل العلاج. ئەتو کاکە ئەوە ئەوە قبولی علاج ناکە علاجی نایە چارەسەری نایە. فلا يشتغل بمداومته. فلا یشتغل بمداواتی ئەوە خۆی مەشغوڵ ناکە بە چارەسەرکردنی ئەو کابرایەی برێ وەرە کاکە کورە دانیشە کورە کاکە ئەوەندە حەدیسەما هەیە لە فلانە مسند و فلانە ئەوە و کورە لە ئەوە ئەوهای گۆتیە ئەو زانە پێویست ناکە ئەو قسانەی لێ بکاتن لأن فيه تضييع العمر چونکە بە فیڕۆدانی تەمەنی تێدا ئار لەگەری دانیشە ئار وەچ خۆیت ئابرێ ئەوە ئەو نانە بەو دۆشاوەی هەر ئەوەیە ئا دێتەوە سەر مەسئلەی خۆی. دەرێ کاکە ئەوە ئەوها ئەوها یەک دەمە سەعاتە قسەی لۆ دەکە ئاخر دێتەوە نقطەیەکە دەر ئەدی لۆ ئەوها ئەدی کورە یەک دەمە چت لۆ دەرم کاکە ئەدی وا لۆ شەرح ناکەم دەرم ئەو حەدیسە ئەوها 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 سان پێداوەرەوە سان دێتین تۆ خاڵ یەکەم ئەدی لۆ ئەوها دەرێن ئەوجە دەرێ ناوە کات خۆت بە فیڕۆ دەدەی لێی گەڕێ بەس ئەمە کاتمان زۆرە قەیدی نا لە بۆمە بەس ئەوە مەبەستی زاناکە ئەوەی کە کاتی کەمە ئەوەی خۆی بە علم خەریک کردیا ئەوەی کاتی خۆی بە گرینگ سیر دەکاتن لەگەر ئەوانەیتی ئەوەی ئەوەی وەقتی پێوایە یعنی گرنگترین شتی ژیانیتی لەگەروانەی دەرخۆت پێ خەریک مەکە بەس ئەمنە تو دەرێ بابچینە بازار فڕەکی لێ دێن وەقتی بکوژین. ئەوە قەیدی ناکەم ئەوە خۆشمان لەگەڵ ئەوە هەر لۆ خۆمان دەڕنە خۆشمان لەگە مەشغوڵکەین گوتی دوو ئافرەت نازم وڵی لە ئاوایەک بوون لە گوندی بوون چ بوون هاتبوونە منتیقەشکە لە منتیقێک لەو منتیقێکی ڕۆشت بوون گوتی گەیشتنە منتیقەکەی گوتیان ئەدی لۆ دەرێن فرانە منتیقە دوورەکە وڵی چ دوور نەبوو چ ئەوە نەبوو هەندیا قسە کردبوو لە ڕێ ئاگایان لە خۆ نەمابوو وتیان وەڵا کاکە چ هەدەرێن دوورە دوورە کا دوورە چ دوور نییە ئەوجا ئەوەش جاری وا هەیە ئەوها مەسەلەن ئەوە نەوعە نەفەرە چوە چیمە ئەوها لە خۆی وەختی پێ دەکوژێتن ئەگەر نا ئەو کابرای گرنگی بە وەقت دەدە نابی ئەو بابەتە مەشغوڵی بکاتن لە پاشان بزانە أن مرض الجهل على أربعة أنواع. نەخۆشی نەزانی چار شتە. باشە برام چار شتە نەخۆشی نەزانی. یەکەم يقبل العلاج. کابراما هەیە نەزانە نەزانە بەس قبولی عیلاج دەکاتن کە قسە لەگە دەکەی دەرێ کاکە دەستنوێژ بەوە بەوە بۆی دەشتێت تەواو قبولی تەواو یەکسەر وەردەگریتن ئەوە یەک. والباقی لا يقبل. ئەوەیان وەردەگری سێکەیت کە وەری ناگریتن سێکەی کە قبولی عیلاج ناکاتن. باش ئەوەی ئەمە الذي لا يقبل. ئەوەی کە وەری دەگری ئەتوو تەواو لەسەر دواجبە پێی بری. چونکە کابرا هاتێ فێر بیتن هاتێ ئەو علمەی بزانێت کە پرسیارت لێ دەکە مەبەستی فێربوونە پێی برێ واجبە لەسەرت دەبی ئەوەی بکەیت. ئەمە ئەو کەسانەی کە وەری ناگری ئەو ئەلێرە تەسنیفەکی جوان دەکە شێخ. ئەمە ئەوانەی وەری ناگری بابزانین چ دەڵێ. یەکەمیان من كان سؤاله واعتراضه عن حسد وبغض. کابرایەکە پرسیار دەکە پرسیارەکەی لە چییە؟ لەوەی نییە کە بزانێت مەبەستی حەسوودیە ڕقی لێ دەم وەکو ڕقەکە پرسیار لە دەیەوێ بشکێنتەوە دەیەوێ یعنی حەسوودیەکی پێت دەباتن. باشە دەفەرمێ فكلما تجيبه بأحسن جواب وأفصحه وأوضحه لا يزيد له ذلك إلا غيظا وحسدا. کەینی ئەتوو بە جوانترین شێوە لە جوابت داوە بە ڕوونترین شێوە جوابت داوە گوت کاکە پرسیارەکە لێ دەکا حەسوودە بەرامبەر دەیەوێ یعنی نقطەکت لێ ببینتەوە. زۆر بە جوانی لۆ ڕوون دەکەوی فلان زانا فلان کتاب فلان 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 هەمووی لۆ ڕوون دەکەیەوە وەچی جواب دا کەینی بە جوانترین شێوە جواب دا ئەو زیاتر ڕقی و حەسوودی بەرامبەر زیاتر دەبیتن بغزی زیاتر دەبی. فالطریق الا تشتغل بجوابی ڕێگاکە ئەوەیە خۆت بە جوابدانەوەی ئەو کابرای مەشغوڵ مەکە لێگەڕێ هەر ئیهمالی بکە. وكل العداوة قد ترجى إزالتها إلا عداوة من عاداك عن حسد هەموو دوژمنایەتیەک ڕجا وایە لەوانەیە دوژمنایەتیەکە نەمینێتن ئیلا دوژمنایەتیەک نەبی لە ڕێگای حەسوودی کابرا دوژمنایەتیت بکە لە ڕێگای حەسوودی زۆر بە زەحمەت لادەکەویتن ئەتو حەسوودیت کە بە یەکەکی برد زۆر بە زەحمەت دەتوانی بەسەر ئەو ئەوەیە زاڵ بی. فينبغي أن تعرض عنه پێویستە پشتی تێ بکەی وازی لێ بینی خۆتی لەگەر مەشغوڵ نەکەی چونکە خوای پەروەردگار دەفەرمێ فأعرض عمن تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا تەوا واز لەو کابرای بینە. حەسوودیش کابرای حەسوود بە هەموو ئەو قسەی کە دەیڵێ و بە هەموو ئەو کردەوەی کە دەیکاتن حەسوودی دەکا يوقد نارا في زرع عمله ئاگر لە کێڵگەی کردەوەکانی بەردەداتن ئەو کردەوانەی کە کردیتی ئاگری تێبەردەدا و ئاگر دەکاتەوە و ئاگرەکەی خۆش دەکاتن کابرای کە حەسوودە وهو غافل لە کاتێک بێ ئاگاشە کە کردەوەکانی سەبر سەبر دەپچڕێتن و سەبر سەبر نامنێ وەکو خوای پەروەر وەکو پێغەمبەر علیه الصلاة والسلام دەفەرمێ والحسد یأکل الحسنات كما تأکل النار الحطب حەسوودی ئەوە حەسوودی چاکەکان دەسووتێنی وەک چۆن ئاگر دار دەسووتێنی ئاگر کو داری دەسوتێنی حەسوودیش ئەوها چاکەی دەسوتێنیتن. سبحان اللە خوای گەورە بمان پارێزی سبحان اللە شتەکی یعنی زۆر زۆر گەورەیە و ئەو ئینسانەشی تەواو ئیخلاصی نەبی کەم وایە لە حەسوودی قوتاری بی یعنی حەسوودی پیا دەبی زۆر حەسوودی پیا دەبیتن بە تایبەتی لەو سەردەمەش هەر حەسوودیە مەسەن کابرا چاوەزاری لێک دەدا هەر حەسوودیە سەعری لێک دەکا هەر حەسوودیە کێشەی لە بۆ یەک دروست دەکا یعنی پێشتر خەڵکی گوندی دوو نەفەر ئەگەر جیرانێک پێویستی بە شتێکی بە ئەوکەیت کە وەکو یعنی وەکو کوڕ و بابی خۆی هاوکاری دەکرد ئێستا خواخوایتیان یەکە شتێکی بکە ئەوکەیت کە بچی شکایەتی لێ بکە ئەوجە نەک لە گوندی لە هەموو یعنی حتا جیرانی خۆی کابرا جیرانەکەی ئەگەر قیچێک مەسەلەن جۆگەکەی ڕاماری چلکاوەکە شتەکەی کەتە هینا لای مەسەلەن لە ئیرادیان کەتە وێندەر کەتە پێش ئەوەی یعنی قەز دەکا سەری ببڕیتن منداڵەکانیان قیچە قسە پێک برێن قەز دەکا بیکەسی بینی بیکوژیتن وەنیە؟ یعنی سبحان الله زۆر نەوع گۆڕا ئەو هەمووی تقریبا لە هەمووی لە حەسوودی پیا دەبیتن جیران ئەمین نییە لە جیرانی برام برادەر ئەمین نیە لە برادەری ئیلا ئەوەی کە ئیخلاسن لە بۆ خوای پەروەردگار وئیلا ئەوەکەی کە ئەمین نیە لەوەیە لەگەرت قسەی خۆشە و باشە و چاکە لە پشتەوە خەنجەرەکە لێ دەداتن زۆر هەبووە نیە باشە دووەم خاڵ چییە؟ أن تكون علته من الحماقة هۆکارەکەی لە بێعەقلی و نەزانی بیتن گوتما یەکەم ئەوەیە کە حەسوودە کە پرسیار دەکات دووەم ئەوجارە نەزانە نا جێ لە جێل گەمژەیە نەزانە کاتێک کە پرسیاری دەکا ئەوەش پێ ئەوە عیلاجەکەی قبول ناکە ئەو کابراش وەکو عیسا عەلەیهی سەلات وەسەلام دەفەرمی ئینی ما عجزت عن إحياء الموتى وقد عجزت عن معالجة الأحمق دەفەرمی پێغەمبەر عیسا دەفەرمێتە ئەمن بێتوانا نەبووم لە زیندووکردنەوەی مردوو یعنی خوای پەروەردگار ئەوەی پێ بەخشی ها ئەو معجزەیە کە زیندی مردی زیندی دەکردەوە کەسەکە مردی بوو زیندی دەکردەوە بە فەرمانی خوای پەروەردگار بەس دەڵێ بێتوانا بووم لەوەی کە چارەسەری ئەحمەقەکان بکەم نەزان و گەمژە و جێلەکان بکەم ئەوەم پێکرا بەس ئەوم پێ نەکرا وذلك رجل یشتغل بطلب العلم زمانا قلیلا ئەوەش ئەو کابرایە کە مدەتی کەم خەریکی علم بووە مەسەنە چەند نامیلکەک چەند کتابەک یەک دوو دەرسی جی لێ ڕاگرتیە شتێکی وەهای کردیە ويتعلم شيئا من العلوم العقلي والشرعي فيسأل ويعترض من حماقته. على العالم الكبير. دەلێ ئەوجا ئەو کابرایە کە قسە علمە چ پێ نییە کچۆکە چ پێ شتە چ خوێندیتەوە شتە چ جێ لێ بووە هەندێک لە علمی مەسەلەن فەلسەفە و کەلام و ئەو بابەتان و علمی شەرعی و ئەوانە قیچۆکە چ خوێندیتەوە چەند بابەتەک چەند متونەکی سەرەتای خوێندیە ئەو جدی پرسیار و ئیعتراز لە عالمە گەورەکان دەگری. نابینین زۆر جار وەیە لەمە مەسەلەن کابرا ئە شڕۆکە معلوماتەکی هەیە درێ فلانە عالم غەڵەتی کرد نازانێ و ئەوها نییە ئەو هایە فلانە زانا ئەوهانەیە ئەو هایە لەوەی بیستبتا یعنی ئەو قسانە چهانی گەورە گەورەکەیە دەچ ڕەخنە لەوی دەگریتن ابن تەیمیە ئەو های گۆ فلانە کەس ئەو های گۆ ئەوە ئەو های گۆ دێ خۆ بەوانە خەریک دەکاتن سبحان اللە لە کاتێک لێ بپرسە هەر کتابی ئیبن تەیمیە زەحمەت بتوانی بە ڕاستی بخینتەوە زەحمەت بتوانی تێگەشتنێکی تەواوی لە بۆ هەبیتن نەک ئەوە یعنی هەموو بابەتەکان ئەوەی کە ئەمە باسی دەکەین باشە برام. کە ئەو زانایە هەموو تەمەنی خۆ هەموو ژیانی خۆی لە علمی شەرعی و ئەوەی بەسەر بردێ کاکە لەو علمی کە ئەتو تازە چێنای ئەو جەلوێ ئەوە هذا الأحمق لا يعلم ئەو کابرا گەمژەیە نازانیتن. وا دەزانی ئەوەی کە لەکنەوی ئیشکال پیا بووە لەکن ئەو عالمەش ئیشکال هەیە ئەو عالمەش نازانیتن. وازانی ئەو هایە شتەکە مەسئلەکە چکە درێ کاک ئەو دوو حەدیسە لەگەر یەک یەک ناگرنەوە. کو دەبێ لەو حەدیسە ئەوها برێ و لەو حەدیسەش ئەوها برێ؟ لەکنەوی ئیشکالە. وە دەزانی ئەوە لەکن عالمەکەش هەر ئیشکالە. ئەوها تێگەیشتە لێ دەڵێ ئەو کابرایە کە ئەو پرسیارەی دەکە ئەوە لە ئەحمەقاتیتی. فينبغي ألا يشتغل بجوابه لأن الجواب الأحمق السكوت. پێویست ناکات و یعنی پێویستە تو جوابی ئەو کەسانە نەدەیەوە چونکە جوابدانەوەی کەسی گەمژە و ئەحمەق ئەوەیە کە بێدەنگ بی بەرامبەری. لێی گەڕێ. سێمینیان ئێستا لێرە یەکی باس کردبوو دووشی گوتی سیت کەش مایەوە نیە چار قل بوون بەخۆی. یەکەکی بدایەتی باس کرد کە قبولی دەکا. دووت کەشی باس کرد ئەو جارە سێمیە کە دەکا چارەم خاڵی ئەوەکەی کە باسی کردیە. دەفەرمێ ئەیەکوونە مستەرشیدەن ئەوەیە کە کابراکی طلبی ڕێنیشاندەر بیتن و ڕێنیشاندەری بی. وكل ما لا يفهم من كلام الأكابر يحمل على قصود فهمه. هەر شتێک کە لە قسەی گەورە زانایان تێی نەگەیشت باشە ئەوە لەسەر مەبەستەکەی يحمل على قصور فهمه. لەسەر ئەوەی حسێبی دەکە دەرێ کورە وڵا ئەم لە قسەکەی تێ نەگەیشتیمە. دەرێ فلانە کەس فلانە زانە ئەو های گۆتیا بەس ئەمن لە قسەکەی تێناگەم لەوەیە ئەو مەبەستە نەبی لەوانەیە شتەکی لە پاڵ بیتن لەوەیە ڕاستە خۆ مەبەستی ئەو شتە نەبیتن. ئێستا ئەمە لەگەر کەسێکی دانیشت بووین کابرا دەیگۆ ئەوە ئەمن ئەوەکم دیتیا لە فلانە ساڵی چوویمە قەبرەک هەبووە کونەکی هەبووە تا ئەخیری تەمەشام کردیا هەیکەلی عەظمی ئەوە ئێسکە پەیکەری هەبووە ئێسکە پەیکەرەکەی مردیەکەم دیتە ئەدیلۆ مەلا عەموو جارێ دەرێنەما هەر کەسە کە بمری گۆڕ ئەوها دەیکوشیتن شیری داچی لە کونی کەپوی دەردێنی. لۆ ئەوهایە. گوتم کاکە ئەوە لە کوردەواری خۆشمە ئەمە بەخۆمە ئەو قسانە دەکەین. دوو کەس کە بەشەر دێتن یەکێک لەوەکەیت کە باش کورە دەرێ ئۆ چی لێ کرد؟ کوشتی. ئێ خۆ نەیکوشتیە. نەیکوشتیەوە نییە؟ بەس یعنی باشی لێدا. ئێستا ئەوەش کە دەرێ شیری داچی لە کونەکەپوی یعنی ئەوە نییە شیری داچی بێتەوە کونەکەپوی بە شۆڕ بیتەوە شیری داچی یعنی وەهای لێ دەکە وەهای لێ دەکاتن. ئا. هیچ ئەوەی واقع نا دەگۆ دەبی ئەوە کو شیری داچی یعنی ئەوە ئەجۆرە ئەوەی تێبگەینە. باشە کاکە. ئەگەر کە ئیمامەکە ئەوها دەرێ مامۆستایەکە دەرێ شیری داچی لە کونەکەپوی دەردێ قەزدە مەبەستە. کابرا دەرێ ئەگەر ئەوها بی دەرێ ئەمن تێناگەم لە فامەکەی ئەگەر کابراکی ئەوها بیتن. بەسە ئەحمەقەکە دەرێ تا ئللا دەبی شیری داچی لە کونەکەپوی دەربێتن. وكان سؤاله للاستفادة. سوالەکەشی کە دەیکا مەبەستی ئیسیفادەیە دەیەوێت سوود پێ بگەنی. ئەرێ ئەوە ئەو شیری داچی کووە لە کەپووی دەردێتن؟ دەیەوێت سوودەکە معلوماتەکەی پێ بگا. لكن يكون بليدا لا يدرك الحقائق. بەڵام ئەو کابرایە کابرایەکی مەسەلەن لەوەیە مەسەلەن معلوماتی نەبی بڕێک تەمبەڵ بی معلوماتەکان یعنی پشتەوەی نەسەکان نەتوانی بخینتەوە لێ دەپرسی دەوێت ئیسیفادە لێ بکاتن. باشە برام ناوی کەسم نەی نایە نەرێ مامۆستا لۆ غەیبەتی دەکەی عراس هاتمە ناو مۆزوعی. بەڵێ فلا ينبغي الاشتغال بجوابه أيضا. ئەوەش پێویست ناکە جوابی ئەو کابرای بدێ. وەکو پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ ئێمەی مەحشەری معاشر الأنبیاء ئێمەی کۆمەڵی پێغەمبەران فەرمانمان پێکراوە بە گوێرەی قەدەری خەڵکەکەی عەقڵی خەڵکەکەی قسەی بکەیت. باشە برام ئەوجا لێک لە خوتبەکان باسی ئەومان کرد کە پێغمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ لە قیامەت وشە ترەیەک هەیە، مثلەن کابرای کە ئەعرابی کە وشە ترەیەکەی دەخوا فەرمووی لە قیامەت وشە ترەی وا هەیە بەقەدەر لە بۆ خۆت و عائلەکەت و خانەوادەکەت بەش دەکات. یەک وشە ترێ بەشی عائلەکەت و خانەوادەکەت هەمووی دەکاتن، عەشیرەتەکەت هەمووی دەکات. یەک وشە ترێ بەش عەشیرەتت بکا. کابرا لێ ئیشکال ببوو کو دەبی یەک وشە ترێ بەش عەشیرەتەکەت بکاتن. ئەوجا لێرە ئەمە بە غەڵەتین دەبی بەقەدەر عەقلی کەسەکەی. ئەو کابرایە نازانی توانی یعنی کاکە ئەتوو هەندێک شت هەیە دەرک پێ ناکەی، عەقڵت دەرک پێ ناکە. باشە هەندێک مەوزوع هەیە ئێستا لۆ هەموو بابەتەکانی بەهەشتی لۆمان باز نەکرا، بەس باس کرایە دەرێ دارەکەیە سێبەرەکەی 100 ساڵە ڕێ، ئەگەر ئەتوو بەس سێبەری ئەو دارەی ببڕی بەچ بە ئەسپ سوارەکی سەریع 100 ساڵە ڕێیە، ئەتوو بەس ئەو دارە لۆ باز دەکە لۆ ئەتوو شتە ئە قسەکرد لۆ ئەو بی وشە ترەیەکرد لۆ باز دەکا وەبی ئە ئەگەر ئەو بێتن ئەو هەموو معلوماتەکە لۆ باز بکاتن و هەموو شتەکە ئەو ئەتوو هەر دەگەڕێەوە و بە وشە ترەیەکی ئیشکالت لۆ دروست بووە. ئەوجە بێتن ئەو مەوزوعانە دەمون کو دەبی مامۆستا ئەو بە ئەو مەسەلەن تەیرە دەفڕیتن ئەتوو ئا عەزت لێ دێتە خوارێ دەی خۆی و دەستەوە، یعنی ئەو هێسکە پەیکەرە هێسکەکان کۆ دەبن و گۆشتەکە کۆ دە و کو دەبی ئەو شتە. یعنی عقلیەتی خەڵکەکەی محاولە بکە لەگە عقلیەتی خەڵکەکەی قسەی بکە. ئەگەر زانیت خەڵکەکەیە ئەو معلوماتانە عقلی قبول ناکە زەعیفتر لۆی باس بکە. برێشتی خۆشی تێدایە و یەک لەوانە دەیگۆ مامۆستا ئەتاری تێدایە، مندا دەنگ هەموو شتەکی تێدا ئەتارەوە چت عەز لێبی ئەوەی تێدایە. بە عقلیەتی وی قسەی دەبی قسەی بکەی. کابراکی زیرەک و ژێکەڵە و چاک بوو ئەو جدەی بە عقلیەتی وی قسەی لەوە دەکەی دەلێ فلان و فلان و فلان، چونکە ئەو کابرا تێگەیشتووە وەچی ئەوەی نییە کابراکی نەزان بی و کابراکی ئەوە بی بە عقلیەتی ئەوەی. وەچ پێغەمبەر صلی الله علیه و سلم باسی بەهەشتی لۆ کردن فەرمی کابرای وا هەیە ئەوەی دەکا دانی دەچینی گەنم و ئەوانە دەچینی هەر ئەو ڕۆژی گەورە دەبی و دەیدورتەوەش. کابرای عرابی گوتیەوە ئەمە نینە، ئەو ئەمە نینە، ئەوە خەڵکی شاریە، چونکە ئەمە خەریکی مەڕ لەوە ڕاندنینە، خەریکی ئەو بابەتانە نینە. کاک ئەحمەد ئەوە چی دەکەی؟ لە قەولی ئەوەی ڕاوەستا بووین کاتێک کە شێخ باسی ئەوەی کرد کە ئەو نەخۆشیانەی کە کابرا ئەو چار نەخۆشی هەیە کە نەخۆشی جەهلن نەزانینن، جەگەشتن ئەوەی فەرمووی وأما المرض الذي يقبل العلاج، ئەو نەخۆشەی کە نەخۆشی قبولی عیلاج دەکات کە نەزانە قبولی ئەوەی دەکاتن کە کاتێک جوابەکە داوە جوابەکەی تەواو قبول دەکاتن و ئەوەیتی ئەو کابرایە فهو أن يكون مسترشدا عاقلا فهيما، دەبێ ئەو کابرایە عاقڵێکی تێگەشتوو بیتن، لا يكون مغلوب الحسد والغضب، نابی ئەوە بی کە حەسوودی و بغض بەسەریدا زاڵ بوو بیتن و حوبی شەهەوات، خۆشویستنی شەهەوات و دەسەڵات و ماڵ و سامان و باشە ويكون طالب الطريق المستقيم، دەبی ئەوە ڕێگای ڕاستی بوێتن و داوای ڕێگای ڕاست بکە. لم يكن سؤاله واعتراضه عن حسد وتعنت وامتحان، نابی ئەو پرسیارەی کە دەیکاتن باشە ئەو ئاعترازەکەیەتی لە حەسوودیەوە بیکاتن یان لە ئەوەی عینادیەوە بیکاتن یان ئیمتیحانکردنی کەسی بەرامبەری بیتن. نابێ ئەو شتانەی تێدا هەبیتن ئەو کەسێکە پێویستە جوابی بدرێتەوە نابێ ئەو شتانەی تێدا هذا يقبل العلاج ئەو کابرای ئەوانەی تێدا نەبوو ئەوە قبولی عیلاجەکە دەکا و قبولی ئەو چارەسەرە دەکا کە جوابدانەوەیە. دەڵێ فيجوز أن تشتغل بجواب سؤاله ئەو کاتی واجبە ئەتوو و پێویستیشە باشە خۆت مەشغوڵ بکەی بە جوابدانەوەی ئەو کابرای بل يجب عليك إجابته وەنیە دەڵێ بەڵکو هەر واجبە لەسەرت کە جوابی بدەیەوە بە یان ئەوەی والثاني مما تدع و ئەو دووەم لەو شتانەی کە پێویستە وازی لێ بینی. ئێستا یەکەمیان باسی چی کرد؟ نەزانی بوو. دووەمیان باسی چ دەکا ئەو جارە؟ وهو أن تحذر وتحترز من أن تكون واعظا أو مذكرا. پێویستە خۆی بپارێزی لەوەی کە حەز بکاتن ببیتە کەسێکی ئامۆژگاری کار و ببتە کەسێکی ئەوەی کە خەڵکی یادخەرەوەی خەڵکی لۆ چکە ئەوە دەرد و ئافەتەکی زۆری هەیە چونکە ئەو ئەو قسەی کە دەتەوێت بیکەی دەبی یەکەم جار بە خۆت ئەوەی بکەی ئەو کارە جێبەجێ بکەی لە پاشان ئامۆژگاری خەڵکی پێ بکەی باشە یعنی ئەگەر ئەتو دەتەوێت ببی ئامۆژگاری کاری دەبی زۆر زۆر گرینگە ئەو شتانێک کە دەتەوێت بیکەی دەبێت بە خۆت عملی پێ بکەی یانی ئۆندە عەزت لێ نەبی ببیە کەسەک کە بە دیار بکەوی و ببیە کەسەک برێی ئامۆژگاری خەڵکی بکەی وەکو ئێستا مەسەلەن جاری وا هەیە ئەو مەوقیفانە پەیا بووینە کابرا معلوماتی نییە لەسەر شتەکی شتەکی گچکەی پێگەشتێ ڕاست دەچی ڤیددیوەکی لەسەر دەکاتن ڕاست دەچی ئەوەکی لەسەر دەردەینیتن سیناریۆیەکی لەسەر دەردەینی لە کاتێک ئەوە ئەو بابەتەی ئەو باسی دەکە زۆر فراوانترە لەوەی کە ئەوها بەتەسچی باسی دەکاتن و ئەوها تێی گەیشتە لەوەی ڕئی علەمان هەبی صحیحەکەی واز لێ هینابی ئەوە ڕئیەکی جێ لێ بووە بەس ئەوی تطبیق دەکە هەروە دەزانی هەر ئەوە هەیە نازانی لەوەی فراوانترە بابەتەکە. فتفکر فيما قيل لعيسى عليه السلام فکر بکەوە لەوەی کە بە پێغەمبەر عیسای گوترا عليه السلام ئەی کوڕی مەڕیەم ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبی عظ نفسك فإن تعظمت فإن تعظت فعظ, فعظ الناس فەرمووی ئامۆژگاری نەفسی خۆت بکە ئەگەر ئامۆژگاری نەفسی خۆت وەرگرت ئەوجا ئامۆژگاری خەڵکی بکە یعنی ئەگەر قسەکت کرد ویستت بکەیت قسەکە بە خۆت جێبەجێت کرد ئەو کاتی ئامۆژگاری خەڵکیش بکە وإلا فاستحي من ربك ئەگەر نا ئەگەر ئەو هات نەکرد لە خوای گەورە شەرم بکە لە خوای خۆت شەرم بکە کە قسەک دەکەی و جێبەجێشی ناکەی ئەدی ئەگەر ئەتوو مبتەلا بووی بەوەی ببیە واعیز تازە ئەو بەملت داهات مەلا مەڕوان بە ملی داهاتە ئەو کابرایە بە واعیز بەناوبانگە کەسەکە کە قسە لە بۆ خەڵکی دەکاتن ئەگەر ئەوها بەملت داهات خۆت لە دووشتان بپارێزە یەکەم عن التكلف في كلام بالعبارات والإشارات والطامات والأبيات والأشعار خۆت بپارێزە لەوەی کە تەکەلوف لە خۆت بکەی کەسەک بی یعنی زۆری لە خۆت بکەی ئیلا دەبی شعرەکی برێم عیباڕەتەکی ئەوها برێم بزانم ئەو قسانە سەری قسەکان رێک بێخم و کەلیمەکان ئەوە بکەم و شعر و نازام ئەو بابەتانە نەخۆت لەوەی ئەگە کابرایەکی بالفعل خینەوەت زۆرە زۆر شتی دەخینەوە لۆت دێتن ئەوە قەیدی نا بەس تەکەلوف کردن خۆت وا بە دیار دێخی کە زانای خۆت وا بە دیار دێخی کە ئەو شتانە هەمووی دەزانی بەس ئەو هاژ نییە هەتا ئەو شعرت لەبەر کردیە چاوت یعنی چاوت ئەوە بووە سپی بووە. لأن الله تعالى يبغض المتكلفين چکە خوای گەورە ڕقی لەو کەسانە دەبتەوە کە تەکەلوف لە قسەکانیان دەکەن ها نابینی کەسانەکەی مەسەلەن کابرا کابرا خەڵکی هەولێرێ هەر بە اعتیادی قسەی کردیە بە زۆچی دێتە سەرۆکی بۆیە ئێمە پێمان باشە چۆن ئەوە ئەو مەسئلەیە ئەوە بکەین ئا دەبینی وەنیە تەکەلفە چ تێدا هەیە ئەو کابرایە یعنی هەز دەکەی زۆری لە خۆی دەکاتە بزانی قسەکان ڕاست بکە و ئەوە ئەوە نییە ڕاست بە گۆڕێ بێخین. والتكلف المجاوز عن الحد يدل على خراب الباطن وغفلة القلب. ئەوجا زۆر تەکەلوف کردن لە خۆی، تێپەڕاندن لە سنوورەکەی، ئەوە دەکا ئەتوو ناخت پاک نییە، وە دەکا کە ئەتوو بڵێی دڵت بێ ئاگایە لەو بابەتەی، لۆیە ئەوەندە تەکەلوف لە خۆت دەکەی. ئەوجا مەعنای تەذکیر چییە؟ تەذکیر بەبیرهینانەوە چییە؟ ئەوەیە کە أن يذكر العبد نار الآخرة بەبیر بەندە بینیەوە ئاگری دۆزەخ قیامە باشە تقصير تقصير نفسه وانە في خدمة الخالق لەوەیە کە کابرا کەمتەرخەمی لە نەفسی خۆی بکاتن لە خزمەتکردنی دینەکەی خوای پەروەردگار و خزمەتکردنی بەرنامەکەی خوای پەروەردگار و خزمەتکردنی الله جل جلاله. ويتفكر في عمره الماضي الذي أفناه فيما لا يعني. بیر بکاتەوە لەوەی کە کاکە ئەمن ئەو ژیانەی کە بەڕێم کردیە لە شتی بێسوود بەڕێم کردیە. ئەوە بەبیرهینانەوەیە، ئەوەیە کە ئەتو خۆت ئامادە بکەی لە بۆ ئاگری دۆزەخ کە لێی قوتار بی و ئەو شتانەی پێشتر کورە ئەمن زۆر پێشتر بە شتی بێ ئیسفادە بەڕێم کردی. ويتفكر فيما بين يديه من العقبات من سلامة الإيمان في الخاتمة. لەو ناڕەحەتیانە فکر بکاتەوە لەوەی خۆی لەو ناڕەحەتیانە لە بەنی ئەو ناڕەحەتیانەی کە دێتە پێش خۆی سەلامەت بکە ئیمانی خۆی سەلامەت بکە و کۆتاییەکەی خۆی کۆتایی ئیمانی سەلامەت بکاتن لەوەی کە لێی دەربچیتن و چۆن حاڵ و باڵی خۆی قوتار دەکە و نەجات دەدا لە ژێر دەستی مەلەک الموت. یعنی ئەو کاتێک کە مەلەک الموت دێ یعنی حاڵ و باڵێکی تەواو و باش و ڕێک و پێکی هەبی و ئایا دەتوانی جوابی نەکیر و مونکەر بداتەوە و هەروەها گرنگی بە حاڵی خۆی بدا لە قیامەت لەو مەوقیفانەی کە لە قیامەتدا هەیە گرنگی بەوانە بداتن و ئایا دەتوانی تێپەڕ ببیتن بەسەر پردی سیڕاتێ بە سەلامەتی؟ ئایا ناکەویتەوە ناو هاویەی دۆزەخ، جەهەنەم، ناکەویتە ناو ئەو؟ و هەروەها بەردەوام بی لە بەبیرهینانە و زکری ئەو بابەتانەی کە لە دڵدا هەنە. فیزعجه عن قراره یعنی ئارامی لێ هەربگریتن یعنی کورە ئەمن لە ناو دڵت ئەو بابەتانت بەبیر بێتەوە ئەو مەوقفانە ئەو شتانت بەبیر بێتەوە دەبی ئەمن نەکەومە ناو جەهەنەم دەبی ئەمن قوتارم بی دەبی لەسەر پردی سیراتی دەبی ئەو مەوقفانە وەی لێ بکە ئەو کابرایە یعنی لە نەفسی خۆی ئارامی لێ هەرگیرابی. کە گڕی ئەو ئاگرەی لە ناو دڵیتی زیاتر ئەو ئاگرە گەشە پێ بکاتن زیاتر برەوی پێ بدە کە چوونە لە بۆ قیامەت خەمی قیامەتە باشە ئەلۆیە دەڵێ شین و گریان لە بۆ ئەو بابەتە و لە بۆ ئەو موسیبەتانە یوسەمما تەذکیرەن پێی دەگۆترێ تەذکیر ئەوە پێی دەگۆترێ بە بیرهینانەوە و هەروەها ئاگادارکردنەوەی خەڵکی و اطلاعهم على هذه الأشياء نیشاندانی ئەو شتانە ئەو حەقیقەتانە تنبيههم على تقصيرهم وتفريطهم بە ئاگاهێنانەوەیان لەسەر ئەو کەم و کورتیانەی کە هەیتیان، ئەو زیادە ڕەویانەی کە هەیتیان، بەرچاوڕوونیان لەبارەی ئەو عەیبانەی کە لە نەفسی خۆیان هەیتیان. باشە ئەتوو خەڵک کە ئاگادار دەکەیوە بۆ ئەوەی کە ئەو ئاگرەی کە لە ناویان هەیە گەشەی پێ بکاتن. باشە کاتێک کە لەو مەجلیسە دادەنیشن، لەو شتە دادەنیشن، یعنی خەمی قیامەتیان زیاتر بی. و هەروەها ئیزعاج بن و ڕابچڵەچێن بەو موسیبەتانەی کە دێتە پێشیان لەوەی کە لە تەمەنی ڕابردوو ئەو شتانەیان بەڕێ کردیا باشە ئەوەی کە بەسەریاندا ڕۆشتە حەسرەت لە بۆ ئەو ڕۆژانە بخۆن کە ڕۆژانێک بووە کە یادی خوای گەورەیان تێدا نەکردیا. وهذه جملة على هذا الطريق تسمى وعظا. ئەو قسانەی هەموو باسمان کرد ئەوە لەسەر ئەو ڕێگای پوختەی ئەوەیە کە پێی بڵێن وعظ، ئەوە وعظە. باشە وەکو ئەوەی کە دەبینی لافاوە کە دێتن هجوم دەکاتە سەر خانیەکی، باشە کابرا و خانەوادەی کابرای لەناو ئەو خانیەیدا هەیە، کابرا ئەتوو کە لە دەرێی دەڵێ چ الحذر الحذر. ئاگادار بن ئاگادار بن وەنیە ئاگاداریان دەکەوێ. فروا من السیل ڕابکەن لەو لافاوی کە دێتن. یعنی کە ئەوها دێ ئەو مەوقیفە ئەتوو وەکو ئەوی وابی کە ئەو لافاوە بەرە ئەو شوێنە دێتن و خەڵکەکەی لێ ئاگادار دەکەوێ. دەڵێ هل يشتهر قلبك في هذه الحالة أن تخبر صاحب الدار بخبر التكلف العبارات؟ ئایا ئەتوو ئایا دڵت ئەوەی دەکاتن کاتێک کە کابرا لەنا ئەو خانیەیە بچی قسەکانت ڕێک بێخی و شعری لە بۆ برێی بڵێ ئەی ئەو کەسەی لە ناو خانی وا مەسەلا ڕێک بێخیتن قسەکانی ئەوها وا لافاو دێ بەرەو ڕووتان ئەو جەنازم ئەو هەندێک شتی ئەتۆ ها دەکەی دەتەوێت بە کورتترین قسە کابرای تێبگەنی هەرێتن لە ماڵەکەی وەنیە دەڵێ ئەتو ئەوهایە کابرای کە دەتەوێت ئامۆژگاری بکەی نایە ئەوە قڵ قڵ تەکلیف و ئەوەی لۆ خۆت بکەی بەڵکو دەتەوێت بە یعنی پوختەترین شت کابرای تێبگەێنی کە دوور بکەویتەوە لەو شتەی و هەروە خەسڵەتی والخصلة الثانية خەسڵەتی دووەمیش لەو خەسڵەتانە ألا تكون همتك في وعظك أن ينعر الخلق في مجالس ئەوەیە کە ئەتو کاتێک کە ئامۆژگاری کەسێک دەکەی برینداری نەکەی کەسەکە باشە یعنی ئامۆژگاریەکی جوانی بکەی کاتێک کە ئامۆژگاری دەکەی لەو مەجلیسێ و لەو مەجلیسەش کە ئەتو دانیشتی نرکە و ناڵی خەڵچت کە جێ لێ دەبی وە نەکاتن ئەتوو پێوە ئەوە بیتن کو دەڵێ پێ نغرۆبی. کابرا کە دەبینی زۆر جار وەیە لە دەرەنجامی ئەو بابەتەی یعنی ها زۆر جار وەیە لە مەوقفەکان ڕوودەدا تەکبیر الله ئەکبەر ئەو بابەتانە وە لە کابرای نەکاتن یا هەیوە قەمیسەکی بدڕێن یان ئەوەی بکاتن یان قسەی دەکاتن ها زۆر جار وەیە هەیە دەرێ کورە بەخوای باشترین مەجلیس ئەو مەجلیسیە کورە ئەوە چیەوە یعنی ئەو قسانە وە نەکاتن یعنی کابرای پێ ئەوە بیتن آه دفع بیتن. بل ينبغي أن يكون عزمك وهمتك أن تدعو الناس من الدنيا إلى الآخرة. هەموو خەمی تو ئەوە بی خەڵک لە لە دنیا لە بۆ قیامەتێ بانگ بکەی. باشە لە سەرپێچی لە بۆ تاعەتی لە کابرایەکی حەریسە لەسەر دنیا لە بۆ ئەوەی کە واز لە دنیا بینی لە کابرایەکی ڕەزیل لە بۆ ئەوەی کابرایەکی بەخشندە بی لە گومانەوە لە بۆ یەقین لە بێ ئاگاییەوە لە بۆ بە خەبەر هاتن و بە ئاگاوە لەوەی کابرا مەغرورە لە بۆ تەقوا ئەوها بانگی بکەی نەک ئەوەی کە بتەوێ کە مەجلیسەکە برێ ئۆ کورە وەڵا ئەوە مەجلیسێکی باشە قیامەتیان لەکەن خۆشەویست بکەی. فألق في قلوبهم الرعب ترس بخە ناو دڵیان و ئاگاداریان بکەیەوە لەو سیفەتانەی کە هەیە حرسیان بدێ ڕەغبەیان بدێ کە لە بۆ تاعەتی خوای پەروەردگار وە بگەڕێنەوە لە تاوان و خراپەکان ئەوە وهذا طريق واعظ والنصيحة ئەوە طریقی ڕێگای ئامۆژگاریکەر واعظ و نەسیحەتکارە. ئینجا وكل واعظ لا يكون هكذا هەموو واعظەکە وانە فهو وبال على من قال وسمع هەر کەسێک هەوەها نەبوو ئەو کاتی دەبتە باڵ ئەو قسەی کە دەیرێتن و ئەوە دەکاتن هەمووی دەبتە بار لەسەری ئەو کاتی خەڵک لە بۆ ئەوەی دەبەکە بە هیلاکیان بباتن کاتێک کە ئەوها نەبوو کابراکە ئەو کەسێک کە ئامۆژگاریکارە. لۆیە پێویستە ئەتوو لەو مەجلیسانەش دوور بکەویەوە باشە ئەو مەجلیسان إنه غول وشيطان ئەوانەی کە هەندێک گۆتیتیان ئەو وەکو دێوانە وەکو شەیتان وانە ئەو کەسانە. فيجب عليهم أن يفروا منه پێویستە ڕابکەی لەو مەجلیسانە و دوور بکەویەوە. هەر کەسەکیش توانای هەیە باشە ئەو مامۆستانە ئەو کەسانە ئەو واعیزانە لەو شوێنانە لاب بە ئەوە پێویستە لەسەری لابی بە مەسەلەن کابراەکە بانگەشەی ئەوەی دەکاتن هاو ڕەگەزخوازی کابراەکە بانگەشەی. فلان فکرەی دەکە فلان فکرەی دەکە فلانی دەکە ئەگەر توانات هەبوو دەبی لای ببەی. والثالث مما تدع وە سێیەم لەوەی کە پێویستە وازی لێ بینی الا تخالط الامراء والسلاطین تێکەری ئەوەکان مەبە تێکەڵی ئەوە سوڵتان و ئەمیر و تێکەڵی کاربەدەستان مەبە چونکە بینینیان دانیشتن لەگەریان تێکەل بوون لەگەریان آفة عظیمە دەردەکی زۆر گەورەیە ها ئینسان کە تووشی ئەو ئەوەی دەبیتن. وازیان لێ بینە لە مەدح کردن و لە سەنا کردنی ئەوانە باشە چونکە مەدح کردنی ئەوانە خوای پەروەردگاری پێ تووڕە دەبیتن چونکە مەدحی فاسق و زاڵم ها خوای گەورەی پێ تووڕە دەبی ئەتو کە مەدحیان دەکەی سەنایان دەکەی یعنی مەبەست ئەوەیە ئەوانە بەردەوام بن لە ئیش خۆیان لێ مەدحیان دەکەی مەبەستت بەردەوامیە ئێ کە بەردەوام بنەوە یعنی ئەوە ئەوە سەرپێچی خوای پەروەردگار دەکەی کە دەتەوێت پێت خۆشە سەرپێچی خوای گەورە بەردەوام بی لەسەر زەوی ئەوانە کە سەرپێچی خوای دەکەن ئەتوش کە پێت خۆشە بەردەوام بی یعنی ئەتوو پێت خۆشە سەرپێچی خوای گەورە بەردەوام بی لەسەر زەوی چارەمیان ئەوەی کە پێویستە وازی لێبینی ئەلا تقبل شيئا من عطاء الأمراء وهدياتهم وهداياهم دەڵێ پێویستە هیچ شتەک وەرنەگری لە ئەمیرەکان لە کاربەدەستان کە دەدەنێ و ئەو هەدیانەی کە دەدەنێ هەدیە بی بەخشش بێ هەر شتەک بی کە دەدەنێ پێویستە وەرنەگری إن علمت أنها من الحلال ئەگەر بزانی حەڵاڵە ئەوجە پێویستە وەری نەگری چونکە لۆ جەگە حرام بێ ئەوە هیچ ها ئەوە قسەمان لەسەر حرام نییە ئەگە حەڵاڵ بی پێویستە وەری نەگری لۆ لەبەر ئەوەی کە چاوبڕینت لەوان لە ئەوەی کە پۆستەکەت بدەنێ پارەکەت بدەنێ شتەکەت بدەنێ ئەوە دینت تێک دەداتن باشە وە دەکە ئەتوش نەرمی بنوێنی کابرا کە پارە دەداتێ یعنی ئەتو شتەکم لەوە بکە گوتی گوت کابراکە بوو بەعاتی زەکاتی نەدابوو لۆ جارەکی درنگ نارم نابی زەکاتەکەی دا مامۆستای زەکاتەکە لۆ مامۆستا هینابوو لەناو مەجلیسێش دانیشت بوو کاک ئەحمەد ناو مەجلیسێ دانیشت و هەموو خەرکی گوندی دانیشتینە دەگۆ مامۆستا ئەگەر غەڵەتی شەرعیم هەیە پێم برێ وا لێرەما پێم برێ ئەگەر غەڵەتی شەرعیم هەیە باس بکە ئەوە یعنی مامۆستا من شتێکم دایتە تۆ تو هیچ قسەی نەکەی ئەگەر غەڵەتی شەرعیم هەیە باس بکە دەیگۆ ئەجەوەش کاکە ئەگەر غەڵەتی شەرعی هەبوو ناتوانین باس بکەین هەینێ وەنیە کابرا دەعوەتت بکە بە قازی کو درت دێ باسی بکەی درێ ئەوە قازمان دەڕواتە باش دەڵ وهذا كله فساد في الدين ئەوە هەر هەمووی فەسادە لە دینی برا وأقل المضرة کەمترین گچکەترین زەرەر کە ئەتوو تووشی ئەو بابەتەی بی ئەگەر ئەو هەدیانەت ئەو دیاریانەت قبول کرد باشە سوودت لە دنیای وان وەرگر ئەو وە دەکاتن کە ئەتو ئەوان خۆش بوێ هەر هیچ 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 ئەوە چینەکەی کابرا کە شتەکە دەداتێ تەها دوو تەحاب بوو کابرا دەچوو دەچوو دەویست ئەوەی بکە ئیشەکی لە بۆ بڕواتن دەگۆ ئەوە هەدیەی دەدەمە فلانی فلانە ئەوەی بەرپرسی دەگوت دەگو مامۆستا ئەوە پێغەمبەرش دەفەرمێ تەها دوو تەحاب بوو عليه سەلات هەدیەی بدەن خۆشەویست دەبن ئێ باشە لۆ هەتا ئێستا نەدەچوی هەدیەی بدەی خۆشەویست بی خێرە ئەوە ئیشت بەکنەوی کە تێ دەچی هەدیەی دەدەی خۆشەویست دەبی هەر بالفعلیش کە ئەتوو هەدیە دا کابرایەکی لەگە کابرایەکی هەدیە گۆڕنەوەت کرد لۆ علەما پێیان پێیان دروست نییە هەدیە گۆڕنەوەی مەسەنە سەری ساڵ بۆنەکە کە ڕوودەداتن یا ئەو بۆنانەی کە لە بینی دینەکان ڕوودەدەن چونکە ئەو هەدیە گۆڕینەوە وە دەکات و خۆشت بێ کاکە خۆ بەدەست خۆ یعنی شتەکە ئەو سەبر سەبرە لەلا دروست دەبیتن باشە سەبر سەبرە لەلا دروست دەبی لێ ئەوجا گچکەترین زەرەر کە ئەتوو تووشی بی ئەوەیە کە ئەو زاڵمەت خۆش دەوێت کە هەدیەکەت وەرگرت هەروەشە بالفعل یعنی زۆرێک لە زانایانمان کە تووشی ئەو بابەتەی بوونە خوای گەورە هیدایەتیوان و ئیمەش بداتن یعنی لەو ڕێگایە بووە ئەوەی کە ئەوها دەرێ سەفەرەکی ئەوەت پێ دەکەم ئەوها بە خۆ ئەگەر پێشی نەرێ ئەوها بە کە سەفەرەکی ئەو جێ پێ کرد و هەندێک داوەت و ماوەتی کرد کابرا بە خۆی باش دەبیتن وانە باش کاتە تو بەڕاستی ئەو کاتی وەت کردیا خۆشویستنی زاڵم و بەردەوام بوونی زوڵمەکەی لەسە ئەو بابەتەی إياك وإياك إياك أن تخدع باستهواء الشیطان ئامان ئامان نەخەڵەتێ بەو داوانەی کە شەیتان دایدەنێتەوە. ئەوەی کە هەندێک خەڵک قسەی دەکا دەرێ وەڵاهی بأن الأفضل وأولى أن تأخذ الدنانير والدراهم منهم. ها هەندە خەڵک هەیە دەرێ چ؟ دەرێ بەو ئامان بەو داوای شەیتانی هەر نەخەرەتێ. هەندێک خەڵک هەیە دەرێ کاکە ئەو پارەت ناداتێ بڕۆ وەربگرە بدە فەقیران. وەیان نا؟ زۆر ئەو بابەتە هەیە. دەرەوە چوو دەرێ کاکە ئەوە ئەوەیان دایێ زەکاتیان تەوزیع دەکرد ئەمەش گوت من گوت کاکە ئەو گۆ لۆ مەلای فێرێ زەکات دەکەن ئەگەر هەر دەدەن دەدەن دا ئەوە چی بدەن مەسەن کابرا وەرەقەکە یەک وەرەقەی وەرەقەکە چێ دا لە ئەوەی بیدەنێ با ماڵک بی زەکات نەبیتن نانا کویان دەیانگۆ مامۆستان ئەنگۆ وەربگرن بدەنە فەقیران ئەم بە خۆم لێ بووم دەیانگو وەربگرن بدەنە فەقیران وەچی لۆ ئەم لەت وەربگرم ئەتو دەزانی بە خۆت ئەوە شتەکەت پێ پیا ناکرێ فەقیرێکی ساغ و چاک دەتێ ئەمنی بکەی وەسیلە بدەمە ناوەڵە بڕۆ بە خۆت بیدە فەقیران فەرم دەرێ لۆ سبێنێ دەرێ ئەوە دایتمە مامۆستایان لەولاش دەرێ بیدەنە فەقیران بەیەک بەردی دوو ئەوەی دەکوژی لیان وەرمەگرە ئەگەر لێت وەرنەگرتن جارێک لێت وەرنەگرتن ئا ئەو جاویش بە خۆی دادێتەوە دەزانیت چیە مەوزوعەکە لەناو هەندێک شتێ دەمینێتەوە باش نییە باشە دەفەرمێ فإنهم ينفقون في الفسق والمعصية. دەرە کاکە ئەگەر ئەوان بجێرتەوە ئەو پارەیە دەچی بە عراق دەدا دەچی پێ ڕادەبیری لە خراپەی سرف دەکە ناوڵ ئەتو لێ وەرگرا بڕۆ سرف بکە لە باشەی بڕۆ بدە چاکان بدە فەقیرە دەرێ ئامان ئاگادار بە ئەو داوە هەر نەخەرەتێنێ ها شتیوانەکەی باشە کاکە ئێ دەڵێ ئافەتەکانی زۆر زۆرە تێکەل بوون لەگەر دەسەڵاتی. بڕۆ ئەم لە احیاء علوم الدین لەوێن دەر باسم کردیە بڕۆ لەوێن دەر بزانە چم باس کردیە چ حاشامەتەکم لۆ هینایەوە. وأما الرابعة التي ينبغي لك أن تفعلها چارەم شت کە پێویستە ئەتوو بیکەی چییە؟ لەو چارەمەی عەفو نەک چارەم شت ئەو چار شتەی کە پێویستە بیکە ها چار شتی ژمار گوتی مەیکە ئەو چارەی چاری ژمار گوتی نەیکەی ئەو چارەی ئەو جارە دێ چاری دەژمێری دەرێ بیکە ئەو چار شتەی بابزانین چی یەکەمیان أن تجعل معاملتك مع الله تعالى معاملت با لەگەر خوای پەروەردگار بی لو عاملك بها عبدك یعنی معاملت لەگەر خوای پەروەردگار بەو شێوەیە بی بحیث لو عاملك بها عبدك ترضى بها من ئەگەر ئەتو عەبدەکەت هەبوو ئەو عەبدەیەت ئەوها معاملە لەگەر بکە ئەتو پێ ڕازی بی ئەتو عەبدەکەت هەیە پێت خۆشە ئەو عەبدەک و پێت خۆشە بەجێت بکە برێ بڕۆ ئەو ئاوەی بینە لۆت بینی پێت خۆشە برێ بڕۆ ئەو باخچەی خایەنکەوە خایەن کاتەوە پێت خۆشە برێ بڕۆ بازار ئەو ئیشەم لۆ بکە لۆت بکە یان پێت خۆشە برێ ناکەم بەخۆت هەستە بڕۆ بکە ئەوە لۆ ناینم چاند پێ خۆشە پێت خۆشە هەر قسەکت کرد ئەو بەجێت بکە پێت خۆشە قەت ماندیش نەبیتن بێزار نەبی هەر قسەت بە دڵخۆشی وەرگری بە لێوەچ خۆش بە فەڕح و بە دڵەچ خۆش وەری بگری وانە هەر قسەکت پێ گۆ بە دڵەچ خۆش ئێستا ئەوە تەمەشای دەکەم هەز دەکەم غەدری لێ دەکەم هەز دەکەم غەدری لەوەی دەکەم ئا بەس ئەگا بە دڵەچ خۆش بە دەرێ معاملە کردنی تو کب بەندەکەت ئەتۆ عەبدەک پێت خۆش ئەوها لەگەرت بی ئەتوش ئەوها تعامل لەگەر خوای بکەوە لله المثل الاعلى یعنی با تعامل یعنی ئەگەر شتێک لۆت هات بە بە گەورەوە وەری بگرە وەچ کابرای گوتی ئەوە وەستا عملک زۆر ماهینانای ها ئەوجار وەستا عملک ئیشیان دەکرد یەک لە سەرێ بوو تاوقی سەرەیەکی لە خوارێ هەر گاسی کرد هەر جوابی نەداوە هەر گاسی کرد هەر جوابی نەداوە باشە ئەوجا یەک دوو بەردی تێگرت زۆر ئەوەی نەدەکرد عفو نەک یەک دوو بەرد یەکەم جار پارەی فڕێدا کابرای عملشکە لە خوارێ نەدەسوڕاوە تابقی خوارێ پارەکە دەگرت و دەیاخستە ناو بەرچێ و جارە دیسان پارێ هەر دەگرت و دەیاخستە ناو بەرد ئەو جارە بەردەچینە ڕان تێگر کە تێگر ڕاست سەری برن کرد کابراکە بەردەکەی پێکرد سەری برن کرد ئەوجە دەرێ با معاملەی تو لەگەر خوای پەروەردگار ئەوها نەبی وەچ ئەو وەستا و عەمەلەی لە کاتی خۆشی سەربرن نەکەی بەس لە کاتی ناخۆشی سەربرن کەی بەس لە کاتی ناخۆشی سەربرن کەی نا دەرێ لە کاتی خۆشیش سەر برن کە لە هەموو کاتەکی کە ئەتوو ڕازی بە بە قەدەری خوای پەروەردگار باشە برا والثاني ئەدی دووەم چییە؟ كل كل ما عاملت بالناس اجعل كما ترضى لنفسك منهم. هەر کاتێک کە معاملە لەگەڵ خەڵکی دەکەی وەکو ئەوی وابی کە معاملە کابرا لەگەرت بکاتن ئەتوو پێ ڕازی بیتن. کو پێت خۆشە خەڵک لەگەرت معاملەی بکە ئەوها معاملە لەگەڵ خەڵکی بکە. چونکە ئیمانی هیچ کەسێک تەواو نابیتن هەتا ئەو شتەی لە بۆ خەڵکی پێی خۆش لە بۆ خۆی پێ خۆشە لە بۆ خەڵکیش پێی خۆش بیتن. وەنیە حەدیسەکە کە باسی دەکاتن. ئەتو پێت خۆشە خەڵک معاملەی جوان لەگەرت بکە بە خۆشت معاملەی جوان لەگەڵ خەڵکی بکە. ئەوها باشە ئەوە دووەم شت کە باسی دەکات کە بیکەی. سێم شت کە باسی دەکە بیکەی ئەگەر اذا قرأت العلم او طالعته ئەگەر مطالعات کرد خینتەوە یان علم و زانست و زانیاریت خین ينبغي أن يكون علما يصلح قلبك ويزكي نفسك پێویستە ئەو علمەی کە دەیخینی علمەک بی زانستێک بی دڵت پاک بکاتەوە تەزکیەی نەفست بکاتن. كما لو علمت أن عمرك ما بقي غير أسبوع وەکو ئەوەی کە ئەتوو وا هەست بکەیت تەمەنت یەک هەفتە مایە ئەت خۆ دەچی خۆت خەریک بکەی بە شتە لاوەچەکان گوتیان تەمەنت یەک هەفتە مایە چ دەکە یعنی جیهانی زەروریە و گرینگە دەچی ئەوان دەکەی وەنێ برا جیهانی زەروریە دەچی ئەوان دەیکەی ئەو ئەو شتانە دەرێ لێ ئەتوش خۆت خەریک بکە بەو علمانەی کە نفست پاک دەکاتەوە هەر خەریک مە بە ئەتو ئەوە دە سارە بەس ئەوەی دەخین نحو صرفی دەخینی وەچ گوتیان فەقەیەکە فەقیرە هەن ئەوە نحو صرفی خیند بوو نحو صرفی خیند بوو دوای قورآانیان پێ پیشاندام کورو گوتی و چا ئەوە پڕی نحو صرفە پڕی نحو صرفە ئەوها مەکە چکە لە هەندێک لە حجرەکان دیارە لە هەندێکیان نارێنەوە لە هەندێکیان دیارە ڕێیان پێ نەدا فەقی قورآانی بخینی ئللا شەوی جمعان نەبیتن. یعنی دەکا پێنجشەم کە دەبتە لە بۆ سبێن دەبتە جمعاوی سوڕەتی کاف بخینیتن. باشە لۆ على اساس دەرسیت کەی زۆرە. یخیت نا دەرسیت کە زۆرە برام بەس ئەوە پاکەرەوەیە. وەنی ئەو علمانە فێر بە کە پاکەرەوەی ئەخلاقت جوان دەکاتن. ئینجا جێ بگرە استمع مني كلاما آخر جێ لە قسەی ئەخیرم بگرە و کۆتایی تفكر فيه حتى تجد خلاصا فکر بکەوە هەتاوەکو خلاص نەجاتت دەبی لەو شتەی لو أنك أخبرت أن السلطان بعد أسبوع يجيئك زائرا ئەگەر پێت گۆترا گۆتا کاکە وڵا ئەوە مەلیکی ئەوێرە سوڵتانی ئێرە دێتن سەردانیت دەکاتن. ها ئەتوو چی لۆ ئامادە دەکەی؟ جلوبەرگ جێگا و ڕێگا خانی فەرش یعنی چ شتی جوان هەیە گۆتیانە تو کاکە سەرۆکی ئەو وڵاتەی هەفتەش کە دێتە مالت هەر واقعیان تەلەفۆنیان لۆ کردی گۆتیان کاکە هەفتەش کە سەرۆکی ئەو وڵاتەی دێ چی لۆ عازر دەکەی چی لۆ دەینی دەچی لە بازاڕ جوانترین شت هەیە دەیکڕی جوانترین جلوبەرگ یعنی ژۆرێ و ئەو محاولە دەکەی جوانترین ڕازاندنەوەی لۆ بکەی خۆشترین بۆنی دەکڕی دەرێ قەیدی ناکە با بۆنەکە با 200 دۆلاری بی هەر ئەو ڕۆژەیە دەرێ وەنیە مەسە دێتن ئەو مەلیکە بێتن بیبینیتن ئەوجە لۆیە دەڵێ ئەتوو وا تعامل بکە لەگەر خوای پەروەردگار کە ئەتوو هەفتەکت مایە برا هەفتەکت مایە لە ژیاندا ئەوها معاملە بکە. دەڵێ ئەگەر دەتەوێت دڵت چا بکەی بڕۆ تەمەشای ئەحیا علوم الدین بکە لەوێندەر ئەوەمان کردیە. چارەم خاڵ الا تجمع من دنیا اکثر من کفایە سنە. چارەم خاڵ کۆمەکۆ لە دنیایێ زیاتر لە ساڵەکی. ئەوەندەی کە کۆی دەکەی لە ساڵەکی زیاتر نەبی. ئەوەندەی پێویستیەکانت هەتا ئەوەندەی بیتن. باشە؟ یەعنی بەشی خۆت و خانەوادەکەت بکاتن چونکە پێغەمبەر علیە الصلوة والسلام دەیفەرموو خوایە اجعل قوت آل آل محمد کفافا یان قوتان ئەوە کافی بی لە بۆ ئەوەندەیان بەس بی یان قوت بی هەر بەشی ئەوەندەی بکە کە پێ بژی باشە یعنی نەک زۆر خرتنەوە ئەگەنا پێمەر عليه سەلات وسلام دەیفەرموو ئەگەر بمێت ئەو چیانە دەبنە زێڕ و لە دوم دەڕۆن وەنیە ئەگەر مەبەستی بە کەواتە هەوڵ بدە بە ئەوەندە بی کە پێ بژی ئەگەر نا ناتوانی بگەی ئەو مەبەستەی کە دەتەوێتن. تەبعەن ئەوەش دەبی ئینسانەکە خاوەن یەقین بیتن و یەقینی بەوەندەی هەبیتن کە پەیای دەکاتن. إني كتبت في هذا الفصل ملتمساتك فينبغي لك أن تعمل بها. ملتمساتک دەڵێ ئەمن لەو کیتابە لەو نوسخەیە ئەوەکمان هەندێک شتم نووسیە کە ئەتوو دەستی پێوە بگری و کە داوات کردبوو لێم پێویستە ئیشی پێ بکەی باشە و لە بیریشم نەکەی لە دوعا چاکەکانت کە دەیکەی. ئەتوو دوعای چاکم لۆ بکە یعنی شێخ داوا لە قوتابیەکەی دەکە کە دوعای لۆ بکاتن. دەفەرمێ وأما الدعاء الذي سألت مني ئەو دوعایەشی کە ئەتوو لە منت داوا کردیە ئەمنیش بە داوای چاکان داوا دەکەم. ئەو دوعا دەخینمەوە في أوقاتك خصوصا في أعقاب صلواتك ئەو دوعانەی کە لە پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام هاتیە ئینجا دوعاکە دەخینتەوە هەتا دەگەیشتە ئەوەی کە یا اللە یا اللە برحمتک یا ارحم الراحمین خوای گەورە لە ئەو شێخە خۆش بی و لە قوتابیەکەی خۆش بی و قوتابیەکەی خوای پەروەردگار لێیان خۆش بی لە ئێمەش خۆش بیتن و لە تەواوی مسلمانان خۆش بی و عاقبەتمان بە خێر بگێڕێ ئیمامی غەزالی و قوتابیەکەی خوای پەروەردیگار ئینشاءاللە ئیخلاسمان پێ بەخشی لە پێناوی ئەو بی و ئومێدەوارین خوای گەورە بیکاتە مای قەبوڵی ئەو بابەتە لە من و لە ئێوەی بەڕێزیش. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.